ساڵی 1399 کۆچیە، 58ی شەمسیە، نۆی برجێیە. ئەوە لێرە دانیشتوین و ئەو شریتانە پڕ دەکەینەوە لاس و خەزا بە خۆشیە ئەو برادەرانە و ئەو دۆستانە لە سابڵاغێ لە ماڵە وەستا ئەحمەدی. جا دەگێڕنەوە دەڵێن سێ برا بوون لە وڵاتی باوەکان، میر چراغ و میر بداغ و میر سۆفی. میر سۆفی لە وڵاتی باوەکان بوو، میر چراغ و میر بداغیش لە وەندێ و ناوەندێ بوون. جا دەڵێ دە زەمانی پاشای بەباندا بوو، پاشای بەبان میر سۆفی زۆر خۆش دەویست، زەکات و ئاغاتی وڵاتی باوەکانی دابوو بەوی. پێی کوتی میر سۆفیە تو هیچ کوڕت نییە؟ کوتی بەڵێ کوڕێکم هەیە دە عومری حەوت ساڵیەدا نێوی ئەحمەدە. جا کوتی دەبێ بینێری بۆ شارەزوورێ لەوێ فێری خوێندن و شیربازی و تیربازی و سواریە ببێ. بەڵێ جا دەڵێ ئەحمەد ئاغا نارد بۆ شارەزوورێ لە عومری حەوت ساڵیە هەتا عومری بە 18 ساڵی گەی. ئەگەر عومری بە 18 ساڵی گەی ئارەزووی وڵاتی خۆی کرد و هاتەوە وڵاتی باوەکان. ئەگەر هاتەوە هیچ کەس پێی نەکوت ئەحمەد ئاغای میرسۆفی، هەر پێیان کوت ئەحمەد ئاغای شارەزووری. مامانی لەوەندێ و ناوەندێ پێیەوە هاتن. یەکیان کچێکی زۆر جوانی بوو پێشکێشی کرد، یەکیان ماینێکی زۆر چاکی بوو پێشکێشی کرد. کوتیان دەبێ ئەحمەد ئاغا بۆ خۆ بێ ماین و کچی بێنێ و بێتەوە. جا دەڵێ هەستا ئەحمەد ئاغا پاش ئەوەی گە مامانە ڕۆینەوە هەستا ڕۆی بۆ وڵاتی وەندێ و ناوەندێ، یەکیان ماینی بۆ زین و لغاو کرد و یەکیان کچی هەویستە پاشکۆی ئەو هات. شێخی عارەبانی ڕاوی دابەشی بوو، دەستە سوارێکی دەگەڵ بوو، دەڵێ گەیشتەوێ تووشی بوو، دەڵێ ماندوونیبووی لێکرد، کوتی یا شێخ بۆچی دەستێکم ئەوەسپە بۆ ناوێیە ئەو ماینەی ئەسپی شێخی عارەبان بە نێو بانگ بوو، کوتی ئەوەی لە پاشکۆیەت سوار بووە ماچێکم داتێ تا بۆت باوێمێ. دەڵێ قەوس بوو ڕۆی، لە دوا کچەکە کوتی جا نە ئەمەوی دەناسی نەویش ئەمە دەناسێ، گە خوا دەکا ماینەکەت لەو ئەسپەی دەگرێ، قەیدە ناکا ماچێکی دەدەمێ. دەڵێ گەڕاوە ماینە ئەسپیان ڕووت کرد و دەستێکیان ئەسپەکە هاویشتە ماینێ، کوتی وەرە ماچی کە. کوتی برا لە خۆ من نەمکوتوە سینگی بە سینگیەوە نێم و بەری بە بریەوە نێم و ماچی کەم. ئەتوو سوار بە وی لە پاشکۆی خۆ سوار کە توو ڕوو لای کەوە منیش ماچی دەکەم و دەڕۆم. جا دەڵێ سوار بوو کچی هاویشتە پاشکۆیە و ڕووی دەو لای کرد و شێخی عارەبان دەڵێ ڕۆ هاتە پیلی و لێ ڕفاند. لێ ڕفاند و ئەو ڕچێفی لە ئەسپیدا و ڕچێفی لە ماینەدا کەوتە سەری. نەیگەیشتێ دەڵێ کوتی سوار ماینت گرتوویەتی بگەڕەوە تازە ناگەیە من. بازی ئەسپی من پێوە بڕۆ ماڵە خۆت. ئەو جوانووی لەو ماینەی دەبێ گە بەوی تۆڵە بۆ کراوە وەرە تۆڵە خۆت کەوە ئەگەر تۆڵەشت بۆ نەکراوە لە ماڵە خۆت دانیشە و هیچ دەنگێ مەکە. دەڵێ ئەحمەداغا هاتەوە ئەو زەمانی تەحەمول بۆ کەسانە بووە. دەڵێ ساڵێکی ماینی ئاوز بوو ساڵێک یەک ساڵە بوو هەتا حەوت ساڵی پێچوو. ئەو جوانووی لەو ماینەی بوو پاش حەوت ساڵەی لە مەیدانی هێنا بازی لە بازی ئەسپی شێخی عارەبان ڕەت بوو. جا دەڵێ سوار بوو کوتی وەڵای وەچاکە بڕۆم بزانم تۆڵە خۆم پێ دەکرێتەوە. دەڵێ ڕۆی زۆر گەڕا تەماشای کرد هۆبە و هەوارێک لە دەرەیەکیدا هەڵدرابوو. دەڵێ کوتی وەڵای لادەدەمە ئەو نێو عێلەی ئیسراعەتێکی دەکەم و دەڕۆم. ئەگە گەیە بەر ماڵان کانییەک لەوێ بوو، دوو ژن لەسەر کانیە بوون، یەکیان شیوی دەکرد، یەکیان چارشێوێکی بەسەر خۆدا دابوو دانیشتبوو. کە ئەحمەد ئاغا سەلامی لێ کردن، ئەگە سەلامی لێ کردن، دەڵێ ئەوی شیوی دەکرد سەری هەڵێنا، ئامۆزای بوو. کوتی ئامۆزا ئەوە توی؟ کوتی ئەرێ وەڵڵا. کوتی وەرە سوار بە. کوتی جا تازە ئەمن دوو کوڕم لە شێخی عارەبان هەیە و نەوەڵا وەک سێ شێخی عارەبانە جارێ ساڵە دوو جاری تا وەڕومە تێ دەکەوێت، جارێکی لە خێڵبەرە ژێری جارێکی لە خێڵبەرە ژێر، تەواوی عالەمی دە ئاواتدایە ئەوی بەرە لە باتی من. جا کوتی ئەگەر وایە چۆڕەکە ماڵ دەنێ، دەڵێ کوتی کچێ شێخی دەستم دەشیوێدا تۆ ها چۆڕە گاو بدە بەو سوارەی. جامێکی ئاڵتونی لە کن بوو بۆی دەئاوێ، هەڵدا بەرەو پشتی وێدا ڕوو نەیەش ڕووی ببینێ. ئەحمەد ئاغا کوتی کچێ شێخی قەرار بێ بڵڕفێنم، ئەمما هەتا بۆ خۆت دێ خونێم نەکەیەوە قەرار بێ خۆت تێنەگەیەنم، دە دڵی خۆیدا کوتی. دڵاوی خواردەوە کوتی ها جامەکەی. دڵ دەستی بڵند کرد و ڕوو هاتە پیلی و هاویشتە پاشکۆیە زیڕە لە کچێ شێخی پەیدا بوو هەرا لە عێلی کەوت. ئەوی کە تەبارگینێکی بوو سوار بوو هات. دڵە شێخ عارەبان ئەگەر گەیشتە بازی ئەو وەڵاغەی ئەگەر کتێوی ڕفاند بوو، کوتی بگەڕێنەوە، ئەحمەداغای شارەزووریە تۆڵە خۆی کردەوە کەس بۆ دوای نەکەوێ. جا دەڵێ گەڕانەوە، ئەحمەداغای شارەزووری هات. دەرەیەک بوو لە دەرەکەی وەسەر کەوت، چلتەریدە لەو بەندەنەی بوون. سەر تەریدە باشی کوتیەوە سوارێک هات، چوار کەسی ناردنە خوارێ کوتی بڕۆن ڕووتی کەن ئەو عافرەتەی لە پاش تۆیەتی بۆ من، ئەوەش بۆ خۆ ئۆسپابی پێیەتی بەشی بکەن. دەڵێن هاتنە خوارێ سێی کوشتن یەک بە حاڵ دەچوو چواری دی بۆ هات پێنجی دی بۆ هات هەر بەو قەرارەی دەڵێ ئەو جارەکە سەر تەریدە باشیش بە حاڵ لە دەستی نەجاتی بوو. دەڵێم ئەو عافرەتەی نەکوت ئەرێ چۆنم کوشتن بۆ تیان ڕێ لەگرتین یان چۆن ئازا بوون یان چۆن بوون قسەی لەگەڵ نەکرد. چۆوە ماڵێ مارەی کرد شەش مانگان گەرن و نێوقەدیان دە تۆقی زێڕدا بوو دمی بە دمیەوە بوو هیچیشی لە ساختە نەبوو. جا دەڵێ کرد دەباری کوبنیە سەیریان کوتی خودایە خۆ لە ئازایەتیی پێدا ناوێ لە ڕەشیدیی پێدا ناوێ لە سوارچاکیی پێدا ناوێ لە ئاغاتی حکومەتی پێدا ناوێ غەجە عەجایەب مەحبوبەیەکی وەک کەمنی دبفاڵدا بێ بۆچی من لێی حاڵی نیم نە نێرە نە مێیە؟ دەڵێ کاغەزێکی نووسی و دای بە قاسیدێکی و ناردی بۆ کن دایکی ئەگەر نەمگاتێ لە حاڵی مردنێ دەڵ جا دەڵێ دایکی لەوێڕا هات دەڵێ هات کز وەک بەهەیە زەردە. دەڵێ کوتی ڕۆڵە بۆچی وای؟ کوتی وەڵای دایە نازانم بە خوێنی هێناوم بە ئەتکی هێناوم نازانم نە پیاو نیە وەکی ئەگەر هاتووم کچم هەر کچم. جا کوتی ڕۆڵە کابرا جوانی وتوی دەکن بێ شەش مانگان ئەگەر هەر کچ بی ئەوە کابرا پیاو نیە و مارەشت لەوی نەهاتووە. جا دەڵێ کوتی بە ئەحمەد ئاغای کوی کوتی دەبێ کچێم بۆ ئیزن دەی دەیبەمەوە. دەڵێ کوتی بیبەوە. تەدارەکی بۆ گرت و کچی ڕەگەڵ خست و دەڵێ کچی نادەوە بۆ ماڵە بابی. شێخی عارەبانەکە بەو حاڵەی زانی برازایەکی بوو کوتی بێنن لەوی مارە دەکەم کابرا پیاو نەبووە دەڵێ بە زۆردانی هێنان لە ئامۆزان مارە کرد هەرا هۆریا و بەزم و ڕەزم بۆیان گوێستەوە دەڵێ شەوێ زاوا چۆکن بووکێ چەکمەی دە پێدا بوون دانیشت و چەکمەی لە عەلاقان ڕاکێشا مشتێک لە بن دیواری هاتە دەرێ بۆ بن دیواری بڕوا لنگە چەکمەیەکی لێدا و کوشتی کلکی مشکەکەی گرت و هەڵێنا کوتی ئامۆزا چۆنم کوشت لە مێژ بڕوا. دەڵێم قوڕم بەسەر سەیدا نەکرا. ئەحمەد ئاغای شارەزووری چلتەریدە لە ڕێ خەلاس کردن بە منی نەکوت چۆن بووم یا چۆن نەبووم. چۆن ئەو بۆ مشتێکی ئەوەی دەڵێ وەڵایی قەرار بێ لە ئەحمەد ئاغای شارەزووری بەدەر هەتا ئەمن هەم هیچ کەس دەستی وە داوێنی من نەکەوێ. دەڵێ هەستا دەستی دا ئافتاوە کوتی سپەکەی کوتی ئەچمە دەرێ و دێمەوە. ئافتاوەی دانا و هەڵات. دەڵێ خەبەر بە شێخی گەی کوتیان کچت هاتۆتەوە. دەڵێ پرسی کوتی ڕۆڵە بۆچی هاتوویەوە؟ تی بابە شێت بووی خەرەفاوی ئەقڵت لە سەری دانیە با من دەنگێش نەکەم نازانی مارەکراوی احمد ئاغای شارەزووریم. جا دەڵێ کوتی تەگبیری پێکردن بە مەجلیسی گرت کوتی تەگبیری کچی من چیە؟ کوتی تەگبیری کچی تو هەر ئەوەیە شێرێک دە وڵاتەیدا حاسیە بۆ شوان و گاوان و ڕێبوار و دارکێش و ئاوکێش و هەرچی هەیە ناوێرن وەدەرکەوت بنێرە احمد ئاغای شارەزووری زۆر بە خۆ ڕادەبینێ. بەگژ ئەو شێرەیدا بکە، شێر دەیشکێنێ، ئەو دەمێ ئەو کچە کەیفی لێ مێر بە گاوانێکی بکە. جا دەڵێ کاغەزێکی نووسی ئەحمەداغای شارەزووری لە باڵەکان ڕاهات. دەڵێ گە هات بۆ کن شێخی عارەبان، شێخی عارەبان لە مەجلیسێ ئەو تەکلیفەی لێ کرد. کوتی بەڵێ بە چاوە. دەڵێ سبحەینە ڕۆژ بۆوە، وڵاغی خۆی هێنا دەرێ سوار بوو، ئەو چغول و جەنگەڵی ئەگەر شێری تێدا بوو، ڕووی دەوێ کرد و ڕۆیی. دەڵێ وەختاوەکێ گە ڕۆیی، شێریش هەستی ناڵی وەڵاغی کرد و دەڵێ لە جەنگەڵی هاتە دەرێ. دەڵێ لەگەڵ هاتە دەرێ دەستی هەڵێنا و لەسەر پاشوان بۆ ئەحمەداغای هات. دەڵێ ئەحمەداغا خۆی لە وڵاغی فڕێدا. دەڵێ وەها ڕمبێک لە تۆقی سەریدا لە بەر گەرنی چوار قامک هاتە دەرێ. دەڵێ شێری بادا و خستی. کوتی مەردە و مەردە ئەگەر شێری کوشت کەوڵیشی کە. سەری شێری لێ کردەوە کەوڵەکەی لێ کرد کەوڵی کرد. دەڵێ زۆر ناڕەحەت بوو. ماندوو بووم و گیان خوێناوی هەتا شێری کەوڵ کرد، دەڵێ لاسێک لەوێ بوو ئەو لاسە سێبەری زۆر خۆش بوو وەک سنجوویە، سنجۆش ناگرێ پێی دەڵێن لاس. دەڵێ کەوڵەکەی لەوێ ڕاخست شێرە سەری شێری وەبن سەری دا و وتی وەڵا تا بڕێک دەحەسێمەوە جا دەڕۆمەوە. دەڵێ ڕاکشا. کچەکەش لە ماڵێ خۆی دزیەوە بەلایەکیا کوتی ئەحمەداغا شێر دەیشکێنێ. وە چاکەمیش بچم با شێر بمشکێنێ نەمێنم ئەگەر ئەو نەمێنێ لە پاش وی مەجبوورم دەکەن و سوێندم لێ دەکەوێ. دەڵێ گە هات تەماشای کرد ئەو ئەحمەداغا لەوێیە مگیان خوێناوی لەوی وایە گە ئەحمەداغا شێر شکاندووە ئەوی شێری کوشتووە. دەڵێ کوتی یاخودا لاڵ بم ئەو شێری کوشتووە و شێریش ئەوی شکاندووە. ئەمما بزانم تۆ خواکەی نێر بوو یان مێ بوو. دەڵێ دەستی برد و دێخوونی ترازاند، جومگەی دەستی گرت لەسەر پشتی شێری لە بن لاسێ کچێ شێخ عارەبانی بە دەست گرت لاسی وەزجی کەوت. لێی پرسی گوتی ئەدی شەش مانگان دەگەڵە توو بووم بۆچی خۆت دە من نگان گیر عەفیە و جارێک ئاوەکەت بەرەو پشتگوێدام نەدێز خۆت ببینم. جا دەڵێ بۆیە نێو لە قوڕی خۆینا لاسە شۆڕی باوەکی. دەڵێ عەرزی بە خزمەتت دەکەم سواری ئەسپی بوو. کەوڵی شێری بە پێش کۆزینیەوە کرد، کەللەی شێری بە سەری ڕمبیەوە کرد، کچی لە پاشکۆ خۆ سوار کرد و هاتەوە بۆ نێو عێلی شەش عارەبان. چەند ڕۆژەکان لەوێ ماوە، لە پاشان هاتەوە وڵاتی باڵەکان. جا دەڵێ کچێ شێخ عارەبان لە وڵاتی باڵەکان وەختێکی عامیلە بوو، ئەگەر لاس بە وەلەد بوو، نێویان نا لاسە شۆڕی باڵەکی، چەند وەختێکی لە دەست دایانان دابوو، لە پاشان. عومری بە حەوت ساڵەی گەیی ئەوجار دەبەر خوێندنیان نا عومری بە 12 و سێزدەی گەیی ئەوجار ئەحمەد ئاغا کونجی قەناعەتەی کرد دەگەڵ شێخ کچێ شێخ عارەبان و لاسی کردە ئاغا حکوماتی باڵەکان لاسە شۆڕ دەیکرد. ڕۆژێکی لاس لە دەرکێ بوو لەسەر برجێ ڕاوەستا بوو دەڵێ دەروێشێک یاهوێکی کێشا ئەوەندی بەدەستیەوە هات وێیدا دەروێشتی بریا لاس هە نێو نێوبانگم بیستا قەتم نەدیبا کوتی بۆچی مام دەروێش تی بە خۆتەوە بەو لەشکر و تیپ و سپاوەندی هەتا بە کارەکەرێکی خەزاڵە شۆڕە مەلا نەبیان نابێ. جا دەڵێ ئەو قسەی دەزردا مەرام بوو نەیدەزانی خەزاڵە شۆڕ لە کوێیە و لە کوێ نیە و خەڵکی چ وڵاتێکیە. ئەو دەروێشە لەکن خەزاڵەش ئەوای تاریفی لاسی کردبوو ئەویش ئەو قسەی دەزردا مەراق بوو نەیدەزانی گەر مزڵی لاسی لە کوێیە. جا دەڵێ ڕۆژێکی لە ڕۆوەی لاسی دوو ماین نەهاتنەوە. لاو دە غەزەب ڕاچوو کوتی کێ هەیە بتوانێ لە ڕەوەی من ماینان بەرێ؟ عالەمی بڵاو کردن، پەڕاگەندەی کردن دوو وا و سێ وا و چوار وا، کوتی ئەو جێی مانووی لێ بەسەر گرتەوە قەرار بێ خاکی دوتلەکان ڕابێنم. بەڵێ جا دەڵێ یەکی جحێڵ و یەکی پیر پیاوی لاسی پێکەوە بوون بە ڕەفیق. بوون بە ڕەفیق و دەستیان بە گەڕانێ کرد. دەڵێ زۆر گەڕان، زۆر وڵاتی گەڕان، زۆر ماندوو و هیلاک بوون، دەڵێ لە بەندەن و شاخا وەسەر کەوتن، بەسەر هۆبە و هەوارێکیدا کەوتن، پێیان وابوو عەشر ئاخر زەمانە، قەتیان جێی وا نەدیبوو. دەڵێ تووشی کابرایەکی بوون، لێیان پرسی، کوتیان بابە ئەو هۆبە و هەوارەی کێیە؟ کوتی ئەوە هۆبە و هەواری خەزاڵەشۆڕە مەلا نەبیانە، خەزاڵەشۆڕ کچێ مەلا نەبیە. مەلا نەبی و مەلا داود بران سەردار عێلی سوور سوزرار و ڕەم کوڕەبەن و مامساڵ و غەیلانیانن. جا کوتی ئەدی ئێمە لە کوێ میوان بین؟ کوتی بچن لە لامێردانی خەزاڵە عیباڕەتە لە دیوەخانێ. جا دەڵێ ئەوێ شەوێ لەوێ میوان بوون هیچ میوانی دیکەی لێ نەبوو. خەزاڵ لەو دیوێڕا بانگی کرد کوتی ئەو میوانە کێن لەوێ دەبێ بزنێ بدەن. کوتیان وەڵای کابرایەکی پیرە و کوڕە جحێڵەکە. دەڵێ کوتیان وەڵای ئێمە فەقیرین و پاروە نانەکەن خواردوە هیچ نازانین و دەڵێ خەزاڵ کوتی قابیل نیە وڵاتی مە و دەستوورەن هەیە هەر میوانێکی بێ دەبێ بزنێ بدا. کابرای پیر بە هیچ حێڵی کوی کوتی قامێکی بڵێ کوتی وەڵایێ من نازانم. کابرای پیر کوتی یای خەزاڵ ئەگەر میوان بزنێ بدا خانەخوێ شەوچەلەی لە سەرە. کوتی بەڵێ گە قامەکەت خۆش بێ شەوچەلەت دەدەمێ. بەڵێ جا کابرای پیر ئەوە لەو دیوەی ڕا دەست پێ دەکا و خەزاڵیش ئەوە گوێی بۆ ڕاگرتووە. کێ بوو لەبەر مامێڕ دەست پێی دەڵێ خەزاڵ بەسەری تو سەرم لێ شا دڵم لە ژانە. قایمەتی لە ژانە ژانە وەختایەکی وە من وەڕێ دەکەوتم لە وڵاتی باڵەکانە چەندم حەول دەدا دەمامە دەگەڕام لە دوا ماینانەوە سەر دەکەوتم هەر لەوان بڵیندان خۆم هەڵدەداش لەوان نەویانە هەمادە و دەمەیداوە سەر دەکەوتم لە کوێستانی عەزیمەت و ها گەورە و گرانە بەسەر هۆبە و هەواری تودا دەکەوتم لە من وایە عەشرە و ئاخر زەمانە مەسووری هەلادە و کێو بە پەڕە دەکرانە دەو دەمەیدا تووش دەبووم بە پیاوێکی مەزلووم ئەماوە کە خۆم بە سزمانە بە سەری زبانیم لێ دەپرسی دەمکوت بابم ئەو هۆبە و هەوارەی کێیە قەت نەهاتوومە ئەوان وڵاتانە دەیکوت بابم نازانیوە بە هۆبە و هەواری خەزاڵ و خەزاڵە شۆڕێ مەلا نەبیانە دەم کوت بابم نابەڵەدم لە کوێ ببمەوە میوانە دێ کوت هەڕۆ لا مێردانی خەزاڵە جێگای شاه و میر و بەگلەرانە خەزاڵ هە تاوڵت ئەتڵەسە لە سەر 24 سڵانە ڕستەی تاوڵت خەیاتەی کۆ و حەڵەب و میسر و شام و دیاربەکر و ئیسپەهانە ئەمما. هەر لە دیوەخانە ڕاخراون 500 فەرشی قەرە خوراسانە دانراون کورسی و سەندەڵی شاماغازی لەوێک پێچنگێ دیوانە لە لایەکی کاغەز نووسینە ها لە لایەکی مۆر لێدانە ئەمما وڵات بە چەندەم گوت لە من وایە دنیا خرا دەبێ نەمدەزانی ئەوەل تۆزێ ڕێگای مەڕ و مێگەلانە خرمێک لە بنی گوێم پەیدا دەبوو لە من وایە قەتاری ئارون و قارونیە بە قاری عەرزێ دادەشتە خوارێ نەمدەزانی ئەم مەشقە وەش خرمەی تۆق و تەلەسم و گوارە و کرمەکی لە واشنگە بێریانە لە دەرکی تاوەڵت بەستوونەوە چەندە ماینی هەم حەندەکی یاڵ و بژ بە ژەنگاری کلک لە سەر چوانە لە دەورە سەر خێوەتی عاشقان میر عەزیز و میر بداغ و ئەحمەد ئاغای سوچی و مەمەندی فەقێ وەیسی ها لەگەڵ خێوەتی خێڵە ڕەشیانە ئەمما خەزاڵ بە سەری تو سەد ئەوەندەی دیشت لە دەورە بێ نابێ بە تاقە سەعاتێکی لاسە شۆڕی باڵەکان ها بێت و بیبینی حۆل دەبی گێل دەبی لە مەیدانێ شکندە شکندم مادەکەوی شڵاڵ و بێ گیانەوە گەر مەیلت لەسەر بێ ها بە وەعدی 15 ڕۆژی دیە من لاست هەر بۆ دەنێرمە ئێرە. دانا خدا لە دوێڕا بانگی کرد وتی خاڵە وەرە و دیوەی وەڵای قامی خۆش دەزانی. دەڵێم بانگی کرد لێی پرسی تێت و پیاوی کێ؟ کوتی وەڵام پیاوی لاسە شۆڕی باڵەکان و ماینین لێون بۆ لە ماینان دەگەڕێم. تی ماینەکە پیاوی من هێناویانن فرۆشتوومن. ئەمما ماینەکە نەماون جا لاس لاسێکە وا تو هێندەی تاریف دەکەی. دەڵێ تو بیبینی هەر هۆشت نامێنێ. دەڵێ وەڵای دەزانی پیرم بێ تاقەتم زۆریش ماندووم وەڵاتان گەڕاوم لە دە بەشان هەتا بەشێکت مەدحی لاسی عەرز بکەم. کوتی دەی بیڵە بزانم چییە. جا دەستی پێ کردەوە. بەڵام کێ بوو لەبەر مامێڕ دەست پیا دەڵێ خەزاڵ بە سەری تو سەرم لێ یەشادەوە من لە گلیە قایمەتی لە گلی گلیە وەگەر وە تو دەپرسی هەلە لاسە شۆڕی باڵەکیە کوڕی وەحمەد ئاغای شارەزووریە نەوەی میر سۆفیە ئەمما وەگەر ڕۆژ دێتە دەرێ لە بر جێبنەوە شەمەقێ تا خۆی دەدا لەوان بڵیند و لەویە لادێتە سەر قوللە و برز و پەنجەران دەڕوانێ بە حوکمی دووربینیە دەدوایە دەخورێتە مەیتەر و میرا خوڕان بۆی دێننە دەرێ تا کوێتێکی قاپ ڕەشی ئاو و بژ بە ژەنگاری لەوی عەسڵە بەحریە دە پشتی کوتاوە زینێکی مڕساییە بە تەنیشتیدا بەرداونەوە جووتێک ئەو دەنگی ئاڵۆزکارییە تەنگە و بەرتەنگەی بوڵغارن دانە لغاوی مروارییە لە پێش گوێ ئێمانی قایم کردووە قولێک پەڕی تێل تاوسێ تا سەریان لە گەواڵی دە هەورییە لە سەر دەستی داناوە باڵێکی سێ تووکی سێ قەلاتی لەوی تین و برسییە تا لە پێش کۆیە زینی داناوە ڕمبێکی 18 قەفی لەوی سەر بە نسیرییە بە تەنیشتیدا بەرداوەتەوە شیرێکی لاهوری. هەلەوی عەسرە کۆسە میسریە ساچاغەی هاتوونە خوارێ هێندێ کورتن هێندێک درێژن هێندێ شۆڕابەیان لەسەر عەرزیە دە شانیدا کەوانێکی خاسەڕەنگ ها دەگەڵ 124 تیری سەر بە ژەهری ماریە دە بەریدا زرێیەکی ئاڵقە ئاڵقەی تیغنە بڕی لەوی عەسرە داودیە بە دەستێوەیەتی ها مەتاڵێکی کەرغەن کەرگەدەنی تیغنە بڕی لەوی پێستی دەخوگیە. هەم بەسەریەوەیەتی جووتێک شەرەی فەرەجوڵڵایی لەوی عەسڵە کور حوسێنیە دە بەریدا کاوە پاتۆڵێکی ئەسکەلە هە قەت گەڵدی لە 500 زێڕی کەمتری نییە دە پشتێدا پشتێنێکی شاڵی تورمەی لەوی عەسڵە ئەستەمبوڵیە دە بەر پشتێنەی چەقاندووە خەنجەرێکی هە قەرە خوراسانی لەوی دەسک نێرۆییە ئەمە هەڵی کێشاوە جووتێک چەکمەبری قەداری لەوی عەسرە حامیدیە دە قۆڵیدا جووتێک تاجی هەڵاتێ هەڵێمێ دوورکوژێ لەوی دەم ئاوێردیە بە دائیم لە دوای دەڕۆن. ها 200 سان سەتی زحێڵە و سەتی ڕدێن سپیە هەڵدەستێنێ پۆڕێ کەتێ دەگەڵ دەعبای دە کێویە بە دائیم کڵاوی بەلای سەریەوە. ها خۆفی خودای نەبێ خۆفی هیچ عەبدانی لە کن نییە ئەوە لە دە بەشان بەشێکم مەدحی لاسە شۆڕی باوەکی. عەرز کردی بە سەری زبانیە دەزانی ئەمما پیرم بێتاقەتم چی دیکەم ها تاقەت نییە. بەڵێ زازەڵان گەرەوەی کورد خەزاڵ ئاوری تێبەربوو هەر بە تاریفاتی کابرای تێ قەرارن ئەوە بێ بە وەعدی 15 ڕۆژی دی وە تو ئەگەر لاسم بۆ بنێریە ئێرە سبحەینەت مای دوو ماینانت بۆ دین و لەغاڵ دەکەم و بۆی بەرەوە ئەگەرچی درۆشی دەکرد خۆ ماینیوی نەهێنابوو. تێکەڵ ئابڵان لاس پیاوێکی کە لێوە دوا ماینان دەکەوێت دێ تێرە چاوم پێ دەکەوێت. سبحەینێ و دوو ماین بۆ دین و زین و لغاو کردن و ئەوان سوار بوون و هاتنەوە. دەڵێ لاس دوور بە دووربینیە پیاوەکەی گە چاوپێکەوتن پیاوەکەی ناسین هی ئەو وڵاغەی من نین. جا لاس ڵێ کوێ ماینیان بەسەر کردوونەوە ئەو دوو ماینەیان یان فڕاندوون یان دزیویانن و هێناویانن. هاتن دابەزین و دەڵێ ڕووی تێکردن کوتی ئەو ماینە چیە؟ کابرای پیر کوتی ماڵ خراپی ئاگا لە خۆ نەماوی کەل لە زل. خواز بێنم بۆ دەگەڵ ئاش تێنم بۆ دەگەڵ خانزادە خانێ هەریری دەکەی کەونە بێوەژنێک. ماینی تو پیاوی خەزاڵە شۆڕە مەلانە بیان بردبوونی و ئەو دوو ماینەیانی ئەو دوو ماینەی داومێ لە باتیان بۆم هێناویە و ماینەکەی فرۆشتوون. قەراریشم لەگەڵ داناوە بە وەعدی 15 ڕۆژی دی ئەتوو بچێ. جا هێندەی تاریفاتی خەزاڵەش کرد لە ئەندازە بەدەر، جا دەڵێ شەوێ لاس مەجلیسی گرت و تەگبیری کرد. کوتی چۆن بچین؟ یەک کوتی دەچینەوە لێ دەورەیەتی دەیکوژین و خەزاڵە دێنین و دێینەوە، هەرێکێ قسەیەکی لێ کرد. یەکی پیریش خزمەتی ئەحمەداغای دەکرد، کوتی ئەتوو هەستی لەشکرکەشیە بکەی و بچێ پیاوەکت بکوژێ سەد خەزاڵە دێنێ. ناوەڵا لیباسێکی کەسیفی شوانانە دەبەر بکە و بچۆوێ، ئەگەر دەو لیباسەشدا پیاوەتی خۆت بۆ کراوە پیاو بووی پیاوەتی خۆت دەکەی، ئەگەر بۆشت نەکرا وەرەوە کەس ناڵێ لاس چۆتەوێ. جا کوتێ تو لە جێی من بە تا من دێمەوە هەر کەس بەبێ تو تەکانیان خواردنەوەش بە کاری پێ سەری داخن. جاران کوچۆڵێکی بۆرەکەی جووتێ کەڵاشەی هەورامانی ئەغەبانوێکی لە سەری بەست و تەکبەندێکی ئاڵتوونی لە هەزار زێڕی لە بن لیباسیەوە دە پشتێ بەست و دوو نان و سەرکە پەنیرێکی دە باغەڵێ ناودەستی دا گۆچانێکی لایدا ڕۆیی دەستی بە گەڕانێ کرد. دەڵێ لازەگەڕ ڕۆی لە وڵاتی باڵەکان دەستی دا گۆچانێکی و ڕووی دە بەندەنان و وڵاتان کرد. دەڵێ زۆر گەڕا هەتاوەکو نێ هۆبە و هەواری خەزاڵی دیەوە. تاوڵێکی گەورەی لە نێو تاوڵان هەڵدرابوو، چوو لە بن لاپانکی دەرێ دانیشت. کابرای سەعەماڵ هاتە دەرێ کوتی ئا کوردە لە چ دەگەڕێی؟ وەڵا شوانەیەک بێ شتێکی وا بێ دەیکەم. کوتی ئەوها پەلەستوورە بۆ مەلا نەبی چاکە. دەڵێ بردیە کن مەلا نەبی، مەلا نەبی لێی پرسی کوتی ئەوە چیە؟ کوتی وەڵا لە شوانێ دەگەڕێ. کوتی بینێرە کن خەزاڵێ، شوانی بەرغەلێن کەمە با بینێرێتە بەر بەرغەلێ. دەڵێ بردیان بۆ کن خەزاڵێ، خەزاڵی وەک تاوسی مەڕ چەتری ئەنگاوتبوو. دەڵێ گەر لاس چوو چاوی بە خەزاڵێ کەوت لە قامچی پێڕا تا تۆقی سەری تێ فکری عەیبی لێ هیچ تێدا نەبوو. دەڵێ کوتی ئەوە چیە؟ کوتی ئەوە مەلا نەبی ناردوویەتی بینێرێ بەر بەرغەلێ. جا دەڵێ کوتی نانی بۆ تێنەن با بڕوا. دەڵێ ڕقم بەرغەلیان دا. هەتا پازدەی هەتا بیستی هیچ سەدا نەبوو قاسیدی لە ڕێیان لە شەقامان داناوە داخوا کەنگێ لەشکری لاسی وە دەردەکەوێ. دەڵێ ڕۆڵێکی کوتیان کوردەی بگێڕنەوە دار نەماوە با بچتە دارە. دەڵێ گوریسێکی سێزدەباڵی وەک گوریسی عارەبەی شاروێرانی دانە دەستێ و ڕۆیی. دەڵێ گەر ڕۆیی نە بیرێک نە تەوەرداسێک نە تەشوێک هیچی نەبرد. دەڵێ ئەو سپیەی گوێنی کوێستانێ گەر ڕۆی دەبۆی ئەوەندی لە خوپی پێ لە سەرەوە بۆندەشی ڕەنگ و ڕیشە لە بنەوە دێنا دەرێ. کۆڵەکەی لێنا تەنگا تێلەکەی پشتەوەی کۆڵە پشتەکە گە دێنایە نەگەیشتەوە تەک بەندەکەی لە پشتێ کردەوە لە سەری گوریسی خست هەتا پشت چادرێ دەڵێ لەوێ کۆڵی دانا خەریک بوو ئەگەر تەک بەندەکەی لێ بکاتەوە قەرەواشێکی خەزاڵە چاوی پێ کەوت تیا خەزاڵ ئەو کوردە تەکبەندی لە هەزار زێڕی لە بن لیباسەوە دە پشتێ لە سەری گوریسی خست بوو بۆچی خەزاڵ شتی لێ پەیدا نەبوو دەڵێ تێ شەرێ کەمە گەڕە لاوژە شوان و گاوان و مسکێن و ئاشق و هەمان لە ڕیز دەدەم. کوردەش لە تەنیشتە خۆ دادەنێم. هەچ کەسە بەندی خۆ بڵێ ئەمنیش بەندی خۆ دەڵێم. ئەگەر لاس بێ دەتوانێ جوابم داتەوە و ئەگەر لاسیش نەبێ با گەلێک نانی خۆ گەلێ شوانی بکات. جا دەڵێ هەمووی ڕیز کردن شەوێ هەچ کەسە بەندی خۆی کوت هەتا نۆرە گەییە خەزاڵێ. کوردەشی ئەوە لە تەنیشت خۆ داناوە. کێ بوو لەبەر خەزاڵ و خەزاڵ شۆڕێ مەلا نەبیە دەڵێ سەرم لێ یەشا دڵم لە گریا قایمەتی لە گری گریە سەری کوێستانان بە تەمە قەتاوێکی ڕووی دە ڕووناکی نییە دڵی من چەندی لە غەمە لە ئێشە چەند قەتاوێکی ڕووی دە خۆشی نییە ئەوە من قەول و قەرارم دانابوو دەگەڵ مامر نێسپیە بە وەعدی 15 ڕۆژان ئەو لاسی وە من لێی دەپرسم. کوڕی وەحمەد ئاغای شارەزووریە، مانەوەی میر سۆفیە، قاسیدم داناوە لە ڕێیان لە شەقامان لەوان بڵیند و نەویە، لە هیچ وڵاتا سەر و سۆراغی نیە. ئەما دەبەرم دا کاسێکی مەڵحەم کەتانی لەوی داراییە لە بەرۆکم 224 دوگمە دوڕن لەعلن مەرجانن یاقوتن هێندە گورزە باجاغڵیە دەبن ئەو کراسەیدا ها پاوانم کرد و جووتێک زەرمەمیە بەو خودای بێ شەریک و بێ مەکانە دەستی هیچ کەسی وێنە نەکەوتیە کوردە بەشقێ خودای وەگەر وەتوو لاسی هذا حەدە حەدی دەری وە شەوێدا وەرە هەڵگرە دوگمەی بەرۆکێم لە نێ سنگ و مەمکی من بکەوە بەزم و ڕەزم و سایەحەتیە وەگەر وەتوو لازمی ها سبحەینێ سەری خۆت هەڵگرە چکارم بە شوانی و بەرخەوانیەت و هانی. دەوەختیان کوردە دەی بڵێ کوتی جا چ بڵێم بام خۆ مقامان نازانم و قەتم قان نەکوتوون و کوتیان خەزاڵ بۆ خۆ بڵێ دەبێ توش بڵێی ئەوە گەڕە لاوژەیە ئەوە پێشوەختی کاری خۆی دەکرد. جا کچێکە بڵێم مەکە بڵێم عاشق و ماڵە مەلا نەبی و خەزاڵ و هەرەوانەی لەبەر چاومەرەوەی دەزانم دەنا من شوانیم کردووە. دەڵێ خەزاڵ کوتی هەرچی دەڵێ بڵێ کوتێک ئەوانە بڵێم عاشقم بە بزانم کوێریش دەکەن. کوتێ تو شوانی من نییە کەس گۆشت پێ دەدە خراپ پێ دەکەم. ئەوی دەزانم ڕادێ ئەوەی بڵێ. جا دەڵێ هەستا و دەستی پێ کرد. ئەمە لا دەڵێ هەر لە ماڵی دە مەلانە تا ماڵی دە سۆفیانە لە ماڵی دە سۆفیانە تا ماڵی دە حاجیانە لە ماڵی دە حاجیانە تا ماڵی دە زوراریان هەر لە ماڵی دە زوراریانە تا ماڵە خەزاڵ و خەزاڵە شۆڕێ مەلانە بیا سەبری بەبری خودای باوەمە ڕزقابم بە دارێک و نەمامێکی لەوی قەیسیان هەشین ببام لە کەندان و لەندان و گۆڕیلکە گۆڕیلکەی دە زەویانە ماتەمە حیاتێ کردبام و بڕی بایانم بیادا مایە دەست وەستایەکی دش پەسندی کارچاکی هە لەوێ دە هیندیان بیدامایە بەردەمی ڕەندە و کوشتەریان هەڵی هێنابام بە مشارێکی تەسک وەکوو پەڕی خاسەسیان بیان کردبام بە تیرێکی خاسەڕەنگ وێیان خستبام. ها پەیکانێکی سەر بە ژەهری ماریان بیاندامایە بە دڵڕاوکێکی بەڵند بە قووەتی باسکان بە هێزی دەستان بە حوکمی چاوان هەڵیدابام. ها بۆ دارگەڵە گۆرانگا سەری کێرە شینی قوچێ خەزەنی حەسارێ سەکان گۆڕێ سەر سووری بەردی تەشتی ڕەسان لەوێ پێیان کوشتبام داکی بەران و پیرە نێریێ کێوی ئەن لەوێ کەوتبام حەوساڵان. ها لەسەر کەڵە کوڕەمەند و بەردی لە شاڵە بەگیان لە دوایە بە سەرمدا هاتمان عێلی میر عەزیز و میر بداغ و ئەحمەد ئاغای لە سوورچیان کیژۆڵەی ناسک بەدەن و شل و مل و ها کەڵەگە تومەمک خڕ و چاو قەژاڵ و ڕوو بە خاڵ بە پەنجەی ناسک و پڕنگ و ستیلە هەڵیان گرت پامایەوە و ئەم لەبەر پشتێنەیان چەقاندبام بە دیاریان هێنابام بۆ خەزاڵ و خەزاڵە شۆڕێ مەلا نەبیان. خەزاڵت بڕەکەم تێفکری بابەوان چاوی دەڕەش بەنگیان لە دوایە بیدابان بەدەست وەستایەکی دشپەسەندی کارچاکی نەوی دە جوندیان بیکردبان بە کلکە تەشێکی خاسەڕەنگ ئەوێیان خستبان سەرکێکی خڕن و کێلەوی لە گاکێویان بیاندابان بەدەست ژنە دۆمێکی گەڕی دەی کراسین کەوی حەیای لەوی گەرمێنیان بیگێڕابام هۆبە بە هۆبە وڵات بە وڵات و ماڵی دە خێڵەکیان بە هیچ کەس نەکڕابام هەر خەزاڵ بۆ خۆی بیکڕێمان بە واوردا ئەشرەفیان بەڕانی نەرم و لووسن حەو ساڵانت پێ ڕستبام ڕانک و چۆغەڵەی کوڕەمی تووتیان لە دوایە پێم ڕستبام ڕانک و چۆغەڵێکی کوڕە باڵەکیان ئەما پاشی حەو ساڵی دێ ڕقەن لێ هەستامەوە بەر ناوچێ کەوشە دابام بە دوو لەتر کرمام هەڵت دابام ها بۆ سەری بە سۆڕێ مێرگە خڕکەڵێ مێرگە چووکەڵێ مێرگە پانکەڵێ حەسارێ سەکران هە قەبری مەڕێ مۆڵە بەرخان لەوێ کەوتبام لە وان بڵیند و نەویان پاشی حەو ساڵی لێ هەڵی کربا کزێک با شەماڵی وردە وردە نەرم نەرم داگێڕابام ها لە خیزۆکانە ماگەی بامە سەر چێنکە چێنکەی دە ئاوێ لەو دەمەی با تەڕەزنی ئاوێ نەکەوتبا گەی بامە سەر چاتی دەکانی ئەم بە حوکمی پاشای لەسەر لەوێ ڕزقابام ها بە دارێک و نەمامێکی نەوی شۆڕەبیانەما شۆڕابم هاتبانە خوارێ دام گرتبا کەندان و لەندان و گۆڕیلکە گۆڕیلکە و زێهەواری دە قەدیمیان لە بن لچێکم دانیشتبان کراوەش و چارۆکە سپی دە زوودیان. ها لە من لکی دیکەم دانیشتبان ئەم قەزێ ڕووگوانە زێڕی پشت دەریان لە من لکی دیکەم دانیشتبان لەرزانە داری شینکی والانیان لە من لکی دیکەم دانیشتبان کەڵەگەت و چاوبەکری ها پشتێن شلی سوێسنی و سەردەشتیان لە بن لکی دیکەم دانیشتبان دراو لە بەرۆک و شەدە بەسەری دەبانەی یان لە بن لکی دیکەم دانیشتبان ساساوین هینی هەدەر سەقزیان لە بن لکی دیکەم دانیشتبان چاوڕشکەڵە و خڕکەڵە خڕکەڵەی بۆکانی و مەحاڵیان لە بن لکی دیکەم دانیشتبان کەڵەگەت و بوزەڵێ لە بەری ها لە شاروێرانیان لە بن لکی دیکەم دانیشتبان چەقیرە لە پێ شاوار خڕخشتی دە سابڵاغیان لە بن لکی دیکەم دانیشتبان سایە لە بەری دە بڵماسان ها لەگەڵ تاز بە سەری دە هەرچیان لە بن لکی ناوەندێم دانیشتبا بە تاقی تەنێ خەزاڵ و خەزاڵە شۆڕێ ملانە بیان. ها خەزاڵ بە سەری تو سوڵحی 24 وەتان کرا تازە سوڵحی من و بابەڕدێن شینەکەت ناکرێ لەسەر ئەوان چوار ڕۆژە بارخەوانی. بەڵێ جا دەڵێ خەزاڵەکە بۆی مەعلوم بووەوە لاسا دەڵێ عاشق و عالەم بڵاوەیان کرد و کوتی دەبێ نابێ بچتە بەر مەڕ و بەرغەلێ دەبێ بێ لە دەرکی تاوڵی من بنوێ ئاگام لێ شەوێ زۆر وریایە ئەگە سەدەوە ڕێو دەردەپەڕێ. بەڵێ جا دەڵێ جێگایان بۆ لەوێ چاک کرد و بانگی لاسیان کرد دەڵێ لاس ئەو قاپووتی ئەگەر پێی بوو سەری وەسەر کرد و لێی ڕاکشا. خەزاڵی چاوەڕێی ئەوەی بوو گەر لاس بێتە سەر جێی وی. دەڵێ وردە نەخۆشییەکی هاتێ لێ و لەرزێکی گرت لە خەجاڵەتیە لاسی جارێک بە دوانیا دەشێلا جارێک بە سیا جارێک بە چواران. دەڵێ لە پاشان بە قەرەواش و کارەکەرانی کوت، کوتی بڕۆن ئیسراعەتێ بکەن ئەمیش دەشکم بڕێکم خەو لێ بکەوێ دەشکم بڕێک بەدەنم هێدی بووە. بەڵێ ئەوان ڕۆیین. دەڵێ خەزاڵیش وەک وەگەر نەخۆش ورە ورێکی دەکا و شتێکی دەڵێ. دەڵێ خەزاڵیش دەستی پێ کرد کوتی ڕەنگە خەوی لێ کەوتبێ با بەندێکی بانگ کەمێ. بەڵێ جا بانگی کرد. ئەمەوان کێ بوو لەبەر خەزاڵ و خەزاڵ شۆڕێ مەلانە بیە دەڵێ سەرم لێ ئێشا دڵم لە گریە ماشەڵا نەخۆشم جارێک دەمشێلم بە دوان جارێک بە سیان جارێک بە چواران ئێشی بەدەنی من هێدی نییە. ئایا شوانە گچکەڵەی ماڵ بە قوڕە گراوەت و شەوان چەندە وریا بووی لە کەوانەی مەڕ و بەرخی ئاوشۆ بۆچی جارێکی سەر هەڵنایەنی بپرسی ئەلەمنی قەلەندەر و قەت کەس دەماو بەسەری زبانیە بزانی حاڵ و حواڵی من ئاوشۆ کە هەرچی دەڵێ نەبزوو خەزاڵ مەجبور بوو هەستا ڕۆێ دەرێ پێیەکی لێنا و چۆ دەرێ داگە چۆ دەرێ ڕووی دە لێوی قاپوتەکەی بۆگە لەو لاڕە هاتەوە ڕووی دە بنەبانەکەی و پشتی دە لای لێوەکانی بوو دەڵێ خۆی دەباڵکێشێ. دەڵێ بڵێکی عوزرخوایی هێناوە و گەر نەمناسیوی و خۆت نەناساندووە و دەڵێ کوتی ئەمن بێمە سەر جێی تۆ من شوانی بەرخەوانی بۆ تو بکەم ئاغاتی وڵات و مەملەکەت و حکوماتی خۆ بەجێ بێڵم ئەم بێمە کنە تو. بەڵێ جا دەڵێ نەیزانیوە و بڕێکی عوزرخوایی هێنانەوە نەخۆشیە خەزاڵێ تولانی بوو جا دەڵێ کاودانی دە ژوورێ دابوو حەوت ڕۆژان نەهاتە دەرێ ئاشقان لە ژوورێ ڕا جاسووسان خەبەریان پێ دا. کوتیان بابە خەزاڵ کوردێکی لە سەر خۆدا بەستۆ شەو ڕۆژێ دە بهەڵوی دایە. ئاشقانی نادیانە کن مەلا نەبی. کوتیان ئەمە ماڵ و دەوڵەت و مەملەکەتی خۆن بە جێشتوە هاتووین لێرە ئاشقێنیە دەگەڵ کچێ توو بکەین. ئامانەتداریە وڵات و مەملەکەتی توو بکەین. کچێ توو ئاشقێنی ئەرەوەیە گە شوانان گوڵی بۆ دێننەوە ئێوارە ئێوارەیەکی دەست لە گوڵەکن بۆ دا بۆ دەنێرین. ئەلعانیش کوردێکی لە سەر خۆدا بەستوە. مەلا نەبی نادیە کن خەزاڵێ. خەزاڵیش تەگبیر بە ناسی کرد کچی تەگبیر چیە؟ کچی تەگبیر ئەوەیە سێڵی مەفرەق دە لبادی درو بە سێ پەکی مەشکێوە هەڵاوەسە عاشق بێن تیرەندازیی لێ بکەن هەرچی تیری لەو سێڵێ ڕۆیە دەرێ و عاشقی بەڕاستێ و لێرە بێ هەرچی تیری نەڕۆیە دەرێ دەبێ بڕوا ئەو زەمانیش هەر قسە سەنەد بوو سەنەد دە گۆڕە دا نەبوو جا دەڵێ سپەینێ سێڵی مەفرەقی دەلبادی درو بە سێ پەکی مەشکێوە هەڵاوەسێ و عاشقان زۆریان پێ سەهل بوو جا دەڵێ عاشق ڕیز بوون و دەستیان بە تیرەندازیە کرد. جا با بێینە سەر و کاری مەلا نەبی و مەلا داودەگە برا بوون هەرچی مەلا نەبی بوو سێ کچی بوو ڕابی بوو خوبی بوو خەزاڵ بوو خەزاڵ لە کان چووکتر بوو کوڕێکیشی بوو نێوی فەقێ برایم بوو مەلا داودیش کوڕێکی بوو نێوی خدر بوو کچێکی بوو نێوی ئەستی بوو. لەسەر پشتی لانکێ خەزاڵیان لە خدری مارە کردبوو، ئەسیان لە فەقێ برامی مارە کردبوو. لەبەر زاڵم و زۆردار و ئاشقان نەیاندەوێرا بیانگوێزنەوە. ئەسیە مەلا دادی و خەزاڵیش لە سەیری تیرەندازێ ڕاوەستابوو. جا دەڵێ عاشق تیران لە تیرەند لە تیردانی بڕا هێندەی بیاوێنی وا بوو بادەکەی دەبڕی وا بوو نەیدەبڕی وا بوو کاری دیکە هیچ فایدەیەکی نەبوو. لاو لەو لا ڕاهات بۆ کن خەزاڵ ئەو ئەستێ مەلا داودی هیوە تیر و کەوانێکی بۆ منیش نانە من تیرێکی باوێ. داڵە وەختیانە تو کەنجێ تیر زانیوە بیاوێ ئەتۆر شوانیت کردووە. دەڵێ کچێ خۆ زەرەر لێ ناکەوێ. داڵە مەلا داود تیر و کەوانێکی حاجی بوو نادیان بۆیان هێنا. مەیدانێک لە پردە ئاشقان دوور کوتی لاچن لە ڕێ ئەگە ئاشق ئاوڕیان داوە کوردە بوو ئەو یەکە بڕەک حاڵی بوو دەیزانی کوتیەوە شێرە دەو جەڵدەیدا بازێکانی لێی حاڵی نەدەبوون کوتیانەوە کوردێکی بێ ئاقڵە هەوای خەزاڵە لەسەری داوە داوا لە ڕێی لاچونەکە کەوانی کێشا و تیری بەڕەڵا کرد لە سێڵی مەفرەقیدا لەو دوێشی پێچاڵێک عەرز بڕی ئاشق قەراریان کردبوو بڕۆن کوتیان دەڕۆین. چونکە قەرارم کردووە ئەمما دێینەوە ماڵە مەلا نەبیش تاڵان دەکەین و خەزاڵەش بە یەخسیر دەبەین و کوردەش دەکوژین. ئەوان ڕۆین و لاسیش لەوێ ماوە. وەختێکی گەل لەوێ ماوە پاش سێ ڕۆژان خودا حافیزی لە خەزاڵە کرد، خەزاڵیش قەر و قەول و قەراری بۆ دانا کوتی بە وەعدی ئەوەندەی دەبێ بێیەوە. جا دەڵێ دوو نان و سەرکە پەنیرێکی دە باغەڵێ ناو دەستیدا گۆچانی ڕەبەندەنی نیشت. دەڵێ ڕۆیی دانیشت لە جێیەکی نانەکەی خوارد کینواتی سەری لێدا ئاو لە بن بەفران دەهاتە دەرێ. دەڵێ ڕۆیی ئەگەر گەیشتەوێ ئاوێ بخواتەوە گوڵ هاتبوونە دەرێ هەموو گوڵی یەک شەوە بوون گوڵی دوو شەوەیان دەگەڵ نەبوو. دەڵێ دوو دەستی گوڵ هەڵقەندن کوتی بریا کەسێک با بۆ خەزاڵم ناردباوە. دەو دەمەیدا هەرا هۆریایەک پەیدا بوو وەی زانی لەشکری میر عەزیز و کاروبارن. کچی وەڵاهی ئەوانە بە بێ سلحیان زانیوم ئەما ئیشەڵا تا دەمگەنە سەتی بە گۆچانی هەر دەکوژم. ئەغە زەنی دا کاروانێک دەهات کوڕە جحێڵەک لە پێش دا دەهات ئەوی دەیکوت نەدەکتەوە. دەڵێ لاز چۆ پێشێ کوتی ئەو کاروانەی کێیە کوتی کاروانی خەزاڵە لە گەنمی نوێیان دێتەوە. کوتی مەقسوودی جحێڵی لە کن جحێڵی حاسڵ دەبێ ئەو دوو دەسکە گوڵم بۆ خەزاڵە بۆ بەرەوە گە کوتی کێن بڵێ شوانە گچکەڵێ خۆت. بەڵێ جا دەڵێ. هەتیو لێ ڕاست چەپ بوو بە حەموو دەماغی خۆی چوار گۆچانی لینوشانی لاسی دا. کی هەڕی پاڵەکی لەو لاڕە دێ هەر ئاشقە. دەڵەگە لەو لاڕە ها کی بڕۆ لەبەر دڵ خەزاڵە چت پێ ناڵێم. کابرایەکی پیرگایەکی بە بارەوە لێ دەخوڕێ کەوتبوو ڕەفیق مەسەی ڕانم دەوەستان. دەڵێ کوتی جوانە ئەو گایەم دەگەڵ دەرێنەوە. دەڵێ لاز ڕواتە گا و باری بردی بۆ دریشکی دانا. دەڵێ کوتی توش ئەو دوو دەسکە گوڵم بۆ بەرەوە گە کوتی کێن بڵێن شوانە گسکەڵێ خۆتن. جوڵای چونکەو چاکەت لەگەڵ کردم سەت شەقیشم یەک کەوێ قەرار بۆ بۆت بەرمەوە. جا دەڵێ گوڵەکەی لێ وەرگرتم و ئەو ڕۆی و ئەویش ڕۆی. کابرا گەیشتەوە ماڵێ بارەکەی وەرگێڕام کوتی وەڵای ئەو گوڵانە بۆ خەزاڵە بەرم تا سیز نەبوو. خەزاڵی لەگەل لاز ڕۆی بووە وێ ڕۆژێ نە قەرەواش و نە نۆکەر و نە خزمەتکار یەک نەیدەوێرا تخونی کەوێ. دەڵێ دەو دەمەدا کابرای فەقیر چۆ پێشێ. کوتی یای خەزاڵ هانێ ئەو دوو دەسکە گوڵان بۆ ناردووی. کوتی دا هەڵیگرین بە شەقە. کابرا سەرە کەر هەڵگرت. کابرا کوتی نە حەیات هەیە نە شەڕەفت هەیە نە بۆ سەردار عێل دەبی. ئەتۆ قەلەن لێم پرسە بڵێی کێن؟ کوتی کێم؟ کوتی شوانە گچکەڵێ خۆتن ئەگەر لە ڕێ تووش بوو. چونکە وەختی ئەگەر کوتی نێوی کوردەی لێ گۆڕی نێوی نابوو شوانە گچکەڵە. بۆچی دەڵێ گەر وای بە کابرایان هەڵگرت و کابرا کوتی نە حەیات هەیە نە شەرمت هەیە تۆ قەلەن لێم پرسە کوتی کێن؟ کوتی شوانە گچکەڵێ خۆتن لە ڕێ تووش بوو. کوتی وەڵا من لەبەر نەخۆشیە خۆم قەدەرێکە هەر ئاگام لە خۆ نیە خۆ بنە ماڵی مەلا نەبی ئەو پیاوە دایناوە دا بیەننەوە دەڵێ کابران هێناوە دەڵێ جوتە گایەکی دایە دوو سێ مانگای دایە و 17 سەری بزن دایە و پێنج شەش تەغاری گەنم دایە و دەڵێ کابرای کردە ماڵ با ئەو لەوێ بێ بێنە سەر و کاری لاسی دەڵێ لازەکە گەیە وڵاتی باڵەکان چۆوە دە جەڵدی خۆی و ئەسپێکی بۆگە گردەبۆریان پێ دەکرد لە دەستەوڵاغی شێخی عارەبان بووی زەمانی بابی دەڵێ سوار بوو دەستە سوارێکی سەد سوارێکی دەگەڵ بوو ڕاوی دەکرد ئەو وەعدەیە گە خەزاڵ بۆی دانابوو ئەو وەعدەی بڕی دەسەرەوە چوو دەڵێ ڕۆژێکی خەزاڵ بە ئەستێ مەلا داودی کوت کوتی ئەستێ مامان با بچینە سەر ئەو ڕێیەی بزانین کانێکی لەسەر کانێ دادەنیشین بزانین خەبەرێ قاسیدێک شتێک کەسێک پەیدا نابێ دەڵێ هەرچیان لەسەر ڕێیە دانیشتن دەڵێ دەو دەمەیدا کابرایەک بەڕێدا دەهات بە پەلە، دەڵێ کوتی بێ و نەبێ ئەوە قاسیدە، با بەندێکی بان کەمێ بزانم ئەگەر قاسید بێ لاندا دەتەکن و خەبەرێکم بۆ بەرێ بۆ وڵاتی باڵەکان. بەڵێ جا دەڵێ خەزاڵ بانگی کابرای کرد. بەڵام. کێ بوو لەبەر خەزاڵ و خەزاڵە شۆڕێ ملانە بیا دەڵێ سەرم لێ ئێشان دڵم لە گلیە با دەکارێ هۆ هۆی قاسیدا هەبا من قاسێ جلدیە بەشتێ خودای لە ژووری سەریەوە تو لە کوێ ڕادێی و بۆ کوێ دەچیەوە گەر مۆر و ڕەقەمی پاشا پێ دەچی بۆ وڵاتی سوور سوزران و ئەڵم کوڕە بە نومان ساڵیە بەشتێ خودا خەما خەبەر ڕێیەکی بۆ من خەڵە وڵاتی باڵەکان کلاسە شۆڕی باڵەکیە بەسەری زبانی پێ بڵێ بڵێ دوێنێ ئەو دەمەی هادەم دی لەشکری میر عەزیز و میر بناغ و ئەحمەد ئاغای تورکی و مەمەندی فەقێ وەیسی بەسەر ماڵە مەلا نەبیان دادا مەلا نەبیان تاڵان دەکرد و خەزاڵیان بە یەخسیر دەبردیە. خەزاڵیان سواری یەسێکی پشت بریندار دەکردیە، خەزاڵیش بە پەنجەی دە قوڵکە قوڵکە جێ ماچی توی دە خوێنێدا شەتڵ دەکردیە، دەیکوت وەگەر بمگاتێ چاکە، ئەوەگەر نەمگاتێ ئیمن و ئیوی لە دنیایا هیچ فایدەی نییە، ئەمما قاسد وەرە لابدە بتدەمێ چنگێک زێڕ و زێو و وردە باجاغڵیە، ڕێگاکە دوورە بەندە لە نەوەکو کێشی هار برسیەتی. بەڵێ جا دەڵێ کابرای قاسی وتی خۆم چەند ساڵ ئەوەندە نەدامێ وەڵاهی با دوو ڕۆژ ڕێ دوور بکەومەوە وەڵاهی خەبەرێ بۆ دەگەیەنم. جا دەڵێ ئەوەندی بەدەستیەوە هات خەزاڵ دای بە قاسیدی و قاسید ڕۆیی. ئەگەر گەییە وڵاتی باڵەکان تەماشای کرد دەستە سوارێک ئەوە ڕاویان دا بە شیوە یەکێک سەر ڕاوە دوو تاجی دەڕستێ لام بازێکی لەسەر دەستێ کڵاوی بەلای سەریەوە لە خۆی بەدەر پێی وایە کەس لە دنیادا نییە. دەڵێ کابرا قاسید چاوی پێکەوت کوتی وەڵاهی ئەگەر چ لاس بن ئەوە لاسە ئەگەر لاس لاسی نەبن هەر لاس نییە نییە. ئەمما بان کەم هۆی لاسە شۆڕی باڵەکی تەسادف هەو نەبوو بەڵام ئەگەر لاس بێ دێتە خوارێ گەر لاسیش نەبوو دەڵێن کابرایەک بەڕێدا دەڕۆی قامی دەکوت جا کابرا قاسیدەوە دەست پێ دەکا و لاسی گوێی بۆ ڕاگرتووە. کێ بوو لەبەر خاسینەکەی جوندیە بانگە کارێ هۆی سەڕاوی سوارە ماڵێران سواربووی لە ئاسپێکی محەندەکی کەحلانی لەوی بەحریە هادە پشت چاوەزینێکی مڕساییە بە تەنیشتە دابەدانێکی سێت و کیسی قەلاتی لەوی تین و برسیە. ئەما هەڵدەستێنی پۆڕێک کە تێدەگەڵ دەعبای دەشێویە پێت وایە لە توو بەدەر هیچ کەس لە دنیادا نییە تۆ ئەو خەبەرەت پێ نەگەی و ئەگەر دوێنێ ئەو دەمەی لەشکری میر عەزیز و میر بناغ و ئەحمەد ئاغای سوورچی مەمەدی فەقێ وەیسی بەسەر ماڵە مەلا نەبیان دادا و مەلا نەبیان تاڵان دەکرد و خەزاڵیان بە یەخسیر دەبردیە خەزاڵیان سواری یەسرێکی ئاپر بریندار دەکردیە خەزاڵیش بە پەنجەی دە قڵۆکە قڵۆکە جێماچی توی دە خوێنێدا شەتڵ دەکردیە دەیکوت وەگەر بمگاتێ چاکە وەگەر نەمگاتێ ئای من و ئیوی لە دنیایا هیچ فایدەی نییە وەختایەکیە من بەرن پەڕۆیەکی شینە لەسەر شانی ویە ئەما وەگەر دەڵێن ئەو نیشانەی خەزاڵێ پێ نییە گوێم بۆ ڕاگرە بزانن ئەو نیشانەی خەزاڵە شۆڕێ مەلا نەبی چییە؟ ئەوە مەلا نەبی سێکسی هەن یەکیان ڕابیە یەکیان خوبیە ئەوی لە هەمان گچکەتریان خەزاڵ و خەزاڵە شۆڕێ مەلا نەبیە هەرچی ڕابیە نەبڵی دەنە نەویە هەرچی خوبیە ئەنە شلە نەشەویە هەرچی خەزاڵە سەرنامێ خودای دەگەڵ بێ تازە هاتۆتەوە لە گەرمێنی گەرمەسێر پەڕی ئەنگاوتوو ونجەڵەی سپیەسیە ئەما دە پێدا بوو جووتێ کەوشی نوقرەبەندی دەم چاڵی لەوی کوڕەکییە دە بەریدا بوو کراسێکی مەڵحەم کەتانی لەوی داراییە دە پشتێدا بوو پشتێنێکی ئا پەروێزی گوڵگوڵی لەوی عەلی ڕەمکییە بە سەریدا دابوو چارەوچێکی کەتان قەت پەڕنگ مێشێ بە قەد ئەوی تەنک نییە دەو دەمەیدا سواریان دەکرد بە یەخسیری بەرن هەڵی دەکردە کزێک بایە شەماڵی دەیدا لە دڕ و لەعل و لاڵ و کەڵەمەرجانان شەمسان گەوهەران ئاڵتوونانم ما. هەردەو دەمەیدا دوگمێ لە نێو سینگ و مەمکی دەترازا خاڵێک لە نێو سینگ و مەمکاوە دەردەکەوتیە بۆ درۆ ڕاستیم نووسوە و خاڵە هەر دەست کوردی مەجیدی. بەڵێ لاستی وەڵای کابرا هەر ڕەنگە شەوێ دەکە نوست بێ دەی ئەو خاڵەی چۆن دی؟ بەڵێ دادەڵا ڕاوی بەتاڵ کرد و هاتە خوارێ وەندی بە دەستی وهات بە قاسیدی دا و دەڵێ ڕۆیەوە ماڵێ. ئەوێ شەوێ دەستووری دا 500 سواری سوار کرد، 250 ی لە ڕدێنی دا سپی ببوو، 250 ی جحێڵی سادە. دەڵێم بە شەو و بە ڕۆژ پێدا هێنا و هات. دەڵێ گە هات ئەو هەواریەگە بۆ خۆی لێی بوو، خەزاڵ هەوارگێزی کردبوو لەو دیوەی چووبووە ئەو دیوێ. ئەوێ ڕۆژێ لیباسێکی کەسیفی دەبەر کردبوو، هاتبۆوە سەر جێکۆنە هەواری لە سەر کانیە دانیشتبوو. دەو دەمەیدا لوزەوی سواری لاسی وە سەر کۆنەواری گەڕا. ئەگەر هاتن تەماشایان کرد عێل لەوێ نەماوە. دەڵێ لاس کوتی کوڕینە گەرە من هاتوومەوە ماڵە مەلا نەبی لێرەیان هەڵدابوو. ئەلعانی لێرە نەماون. ئەما ئافرەتێک لەسەر ئەو کانیەیە با بەندێکی بانگ کەمێ بزانم ئەوە چ کارەیە لەوێ. بزانم ئەو خەبەرە ڕاستە یان درۆیە. ئەو خەزاڵی نەناسی خەزاڵیش ئەوی ناسی. جا ئەوە بانگی دەکا. ئای کێ بوو لە بەلاسی باڵا کیە دەڵێ هەبایە کارێکی لێ لەسەر کانی ئەگەر دزە بێ قۆڵ بە بازنێ چاوبەنگیە بەشقێ خودای وە تو سەرت هەڵێنە ماقسێکی لە تو پرسیار دەکەم ها جوابم بدەوە بە ئەسەحیە لە مانگی دیدا لێرە بووم ماڵە مەلا نەبی لێرەیان هەڵدابوو ئەلعان بۆچی سەر و سۆراغیان نییە خەبەرێک بە من گەیوە داخوا و خەبەرە مەعلومیە و یان هیچ مەعلومی لە بۆنی دەڵێ خەزاڵ کوتی هەقیەتیەگە نەمناسێ من دەولی باسەیدا و چەند ڕۆژان و شوانی و بەرخەوانی پێکردو کۆڵەدارم پێناوە و ئەلعانیش تواری ئەسپێکی بۆ گردەبۆری پێدەڵێن 113 پارچەی ئەسلحەی دەعوا لە خۆداوە و 500 سواری جەنگی لەگەڵە و ئەوە خۆی لێ گۆڕاوە وە چاکە خۆی پێ بناسێنێ. جا خەزاڵ جوابی دەداتەوە. ئەما خەزاڵ دەڵێ سەرم لێ ئێشان دڵم لە تاوە. ئەما قامەتی لە تاوە تاوە ئەرێ هۆ هۆی لاوە سەرت هەڵێنە چاوت بکەوە بڵاوە ئەو خەزاڵی وەتوو لێی دەپرسی لەسەر ڕەنگی جاران نەماوە فەقیرە مەزلومە خراپی لێ قەوماوە ئەما هەقتە ئەگەر نەیناسی سواری گردە بۆری بووی 113 پارچە دەست لە حەید ئەوایە لە خۆداوە 500 سواری جەنگی ها لە پشتەوە ڕاوەستاوە ئەما بە سەری تو ئەتوو هیچت بە بیر نەماوە ها چونکە بابت باڵەکە و دایکت عارەبە دەو سەعاتەدا بۆیە هەر خۆت لێ گۆڕای. بەڵێ جا دەڵێن گە وای پێکوت کتێوە خەزاڵە ئەما عەجاب بۆچی بە تەنێ دەبێت لێرە بێت دەوری باسە کەسی فەیدا. بەڵێ دەڵێ لاس چۆ خوارێ لێی پرسی کوتی مەوزوع چیە بۆچی لێرەی کوتی وەڵا ئەو خەبەرەم بە درۆ بۆ تو ناردووە ئەما ماڵن لەوەی بەو دیوێدایە سەعاتێکی مۆڵەتێ بگرە هەتا من دەچم خۆ ساز دەکەم ئەگە هاتی میوانی منی خێوەتی خۆ دەگەڵ دەگەڵ هەڵدا دەبێ دەگەڵ تاوڵی من ڕستەیان تێک بخەی. بەڵێ دەڵێ چۆ حەو دەستی لیباس هێنا گۆڕێ هەر جارێکی دەبەر دەکرد و دایدەکەندەوە بدەستە لیباسێکی دیکەیان بۆ تەشکیل دەدا. دەڵێ وەک تاوسی مەز لە دەرکێ ڕاوەستا و لوزەوی سواران بەسەر عێلی مەلالەبیدا هاتە خوارێ. ئەو سەعاتەیان لاز ناسی. کوتیان ئەوە لاسەشۆڕی باڵەکی هات. لاز لە گردەبۆری دابەزی دوور کەوتەوە و دەڵێ پیاوانی خێوەتیان هەڵدا ڕستەیان لەگەڵ چادرێ تێک خست. دا دەڵێ مەجلیسی گرت. لادەگە دانیشت، ئەو 250 ڕدێن سپییە گەوا لە ڕدێندا سپی ببوو دانیشت، ئەو 250 جحێڵە خزمەتی دەکرد. دەڵێ کز لە عێلی بڕا، هەرچی بوو هاتە دیوی خەزاڵێ. کونە سیق بە سەد پەنی وەگیر نەدەکەوت تەماشا بکەن و لاسی ببینن. بەڵێ دەڵێ خەزاڵ لەو دیوێڕا بانگی کرد کوتی میوان دەبێ بزنێ بدا. جا کوتی ئەمە میوان 501 سواری. کوتی ئەمن ئەرەتوو دەناسم، ئەمن نۆکەر و مۆکەران ناناسم، کارم بە نۆکەران چیە؟ دەڵێ ڕووی دە ڕدێن سپیان کرد کوتی ئەو پێ چۆنە؟ کوتی وەڵا پێم چ نیە، خۆ تو نە چاوەشی و نە شاری و چ نی و. دەڵێ کوتی جحێڵەوە پێ چۆنە؟ کوتی وەڵا ئەگەر لەمە دەپرسی ئەمە شەو شەو نەخوونی قوڕەشێلین لەبەر خاتری دڵی تو خەزاڵەیە. ئەگەر ئەتوو بڵێی وەمە دەست بگرین و هەڵپەڕین و چەپڵە ڕەزانێ بکەین لەوەی خۆشتر هەر نابێ. جا کوتی جحێڵ لە قەدەر ئەوەندەی وەرن دانیشن ڕدێن سپی هەستن خزمەتێ بکەن. دەڵێ ڕدێن سپی هەستاند و جحێڵی دانا. بەڵێ جا دەڵێ. ئەوە بۆیە بوو کوتی گەڕە لاوژەی وانە کێ بکە میوان دەبێ بزنێ بدا هەموو کەس بزانێ ئەوە کوردەکەیە گەر لەوێ بووە ئەو کوردەکەیە گەر لە کنی بووە هەر ئەو لاسە بۆ لاسەشە ئەو کوردەکە بوو. خەڵک پێیان دەکوت سەرزەنشتیان دەکرد یان کورد چەند وەختێکی کوردێکی لەسەر خۆدا بەست و لە دوایان کوردەش لێی داڕۆیشت هەموو کەس بۆی مەعلوم بێ گەر ئەوە کوردەکەیە و هاتۆتەوە جا لاس دەست پێ دەکا. لاس دەست پێ دەکا و ئەوە ئەوانیش لەو دێ گوێیان بۆ ڕاگرتووە. ئای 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 بەڵام کێ بوو لە مەلاسی ماڵە کێ بانگ دەکا خەزاڵ و خەزاڵە شۆڕێ مەلا نەبیە دەڵێ ئەوێ دەبێت هەر لەبیر بێ و من وەگەر دەهاتم ها بە لیباسێکی کوردیە چەند ڕۆژانم بۆ تو دەکرد شوانی و بەرخەوانی ئەو شەوەت هەر لەبیر بێ وەگە گەڕەلاوژەت بە ئاشقان دەکرد و ها بەندێکت بە من دەگوتیە ئەمما ئاشقان دیان نادەکرد مەلا نەبی وە توش تەگبیرت بە من دەکردیە دەمکوت سێڵی مەفرەق ها دەربابی درو ئەمما ئاشقان تیرەندازێ لێ بکەن هەرچی تیری لەو سێڵە ڕۆیە دەرێ ئاشقی بەڕاستی ئاشقان تیرەندازیان لێ دەکرد و تیری هەچ کەس کاریگەر نەدەبوو. ئاوا من تیرێکم دەدا لە سێڵی مەفرەق لە دوێم پێچاڵەک عەرز دەردەڕیە ئاشقان بە هەڕەشە و گەف دەڕۆین دیان کوردینەوە تاڵان دەکەین ئێمە عەمەلانەبی و کوردەش دەکوژین خەزاڵەش دەبەین بە یەکجاریە. تا پاشی سێ ڕۆژان لە خزمەت و ڕێ دەکەوتم ڕوون دەکردە کوێستانی عەزیم و بڵیند و نەویە ئەمما ئەوە من گوڵم بە چاو دەنگاوتن گوڵی یەک شەوەن گوڵی دوو شەوەیان دەگەڵ نییە دوو دەستکەم گوڵ هەڵدەخەنن دەو دەمەیدا هەرا هۆریایەکم هەر لە بنی گوێ پەیدا دەبوو دەمکوت لەشکری میر عەزیز و میر بداغ و ئەحمەد ئاغای سورچین ئەمما بە بێ ئەسلەحەیان زانیوم دەمکوت ئیشەڵڵا هەتا دەمگەنێ ئاسەتی دەکوژم بە گۆچانیە دەو دەمەیدا کاروانێک وەدەر دەکەوت کوڕە جحێڵێک لە پێشدا دەهات ئەمما ها سوارم لەوی دەکردیە لێکۆی کاروانی خەزاڵێ دێتەوە لە گەنمی نوێیان ئەمما دەمکوت ئەو دوو دەسکە گوڵم بۆ خەزاڵە بۆ بەر ئەوە بە دیاریە ئەمما ئیسێ و دوو تێرە دەکردم چوار گۆچانی دەدام لە نێو شانی ئەمما دەمکوت بڕۆ لەبەر دڵی خەزاڵێ هیچ قسەم بەوی نەدەگوتیە لەو دەمەیدا کابرایەکی پیرم دەری گا و بارێکی لێ دەقڕە دەکەوتیە گا و بارم بۆ دەردێنا ئاو و دەسکە گوڵم بەویدا بۆ نادویدا خوڵا ئەو گوڵانەت پێگەی ونیان پێ نەدەگەیشتی. جا دەڵەوانەی لە کە خەزاڵە بوون و کچۆڵم چۆڵە و کچەتی و چەتیوانە دەڵێ کوتیانەوە کەنجێ گوڵ بوون و هەر گوڵی سەر و بەڕێیان و قنچکە جەواڵی کاروانیان دەیانگرێ و تۆزی ڕەگای مەڕ و مێگەلانیان لەسەر دەکەوێ ڕۆژێ شوانی مەسەر دەسە گوڵی وا دێنەوە و ئەوە نەگوڵی مێرگە چەکۆی نەگوڵی مێرگە شەکۆی نەگوڵی مێرگە عەچەل بچووکەڵەیە و نەگوڵی چلپلەی حومانەیە و ئەو گوڵانە کەنجێ ئەوە بە دیاری دەشێن و بە سەوقات. ئەوانی مەنزوریان ئەوە بوو کوتیان لاس پیاوێکی کەللەییە دەچێ بۆ جێی مامە ڕەشە کۆڵەی سەر سەری دەباشی لەو جێیەیە لاسی دەکوژێ لە کۆڵ وڵاتی دەبێتەوە. دەڵێ خەزاڵی لەو دیوەوە قسەی چوو لە گوێیەوە بانگی کرد کوتی شەو چەلت دەوێ یان پێت بڵێم گوڵەکەم پێ گەیون یان نا؟ کوتی وەڵای پێم خۆشە بزانم پێت گەیون یان نا؟ بەڵێ جا دەڵێ خەزاڵ لەو دیوەڕا جوابی داوە. ئەمە کێ بوو لەبەر خەزاڵ و خەزاڵە شۆڕێ مەلا نەبیە دەڵێ ئەو گوڵانەی بۆ منت دەناردن بە مامێ ڕدێن سپیە لەویم وەردەگرتن دە شووشەیەکی بلوورم ناون هەر ڕۆژێ سێ جاریان ئاو دەدەم بە ئارەقی بەرگەردنێ بە خوناوەی سەری زولفان ئەو گوڵانە گەشن قەت گوڵێکی سیسیان دەگەڵ نییە ئەو گوڵانە گوڵی گوڵی سەڕێ و بەڕێیانن ها قویچکە جەواڵی کاروانیان گرتیە تۆزێ ڕەنگای مەڕ و مێگەلانیان لەسەر کەوتیە نە گوڵی مێرگە چەکۆی نە گوڵی مێرگە شەکۆی نە گوڵی مێرگە خڕکەڵێ ها نە گوڵی مێرگە چووکەڵێ نە گوڵی مێرگە پانکەڵێ نە گوڵی سلپلەی حمانێ ئەو گوڵانەیان هیچیان دەگەڵ نییە بە خودای ئەو گوڵانەم بە دیاری و سەوقات هەر لە تو قبوڵ نییە. بەڵێ جا دەڵێ گەر وەی کوت لاس لەوێ ڕقی هەستا دەڵێ کوتی جێم بۆ چاک. جا دەڵێ جیان بۆ چاکرد و لازم سەتا سبحەینە ڕۆژ بوو. سبحەینێ گە ڕۆژ بۆوە ئەو 500 سوارەی دەگەڵی بوو. ئیجازەی دام کوتیەوە بڕۆنەوە بۆ وڵاتی خۆ. ئەگەرە من هاتمەوە من ئاغای جاران ئەوش پیاوی جاران ئەگەر نەشاتمەوە خۆ زانی بە کاری خۆ. بەڵێ جا دەڵێ هەستا گردەبۆریان بۆ هێنا دەرێ هەرچەند خەزاڵ وەبەری گەڕا فایدەی نەبوو نەگەڕاوە. جا دەڵێ. کی قەرار بێ 40 دەسکت گوڵ بۆ بێنم هەمووشی بە سمێڵی مامەڕەشی بەستم سمێڵی مامەڕەشی لە پشتەوە گرێ دەدراوە. جا دەڵێ هەستا ڕۆیی. ڕۆیی گەییە وڵاتی ڕوستێ. حەیدەرخانی ناڵبەند لەوێ بوو. دەڵێ کوتی وەڵایی وە چاکە بچم گردەبۆری بەوی ناڵکەم. جا دەڵێ گەیشتەوێ میوانی حەیدەرخانی بوو کوتی حەیدەرخان هاتووم گردەبۆرم بۆ ناڵ. بەڵێ کوتی زۆر چاکە. جا دەڵێ ناڵ و بزماری بۆ دەڕووی دەیدا دەستێ. دەڵێ گە دەیدا دەستێ ئیوا دەینوشتاندەوە یەکودەوە بەکار نایە. دەڵێ زۆری عەزیەت داون دەیاستن و پۆڵا بواویشتە سەر یەک. کوتی جا ئەوجا ئەوە چۆنە کوتی ڕێگام دوورە بە پەلەم. نا ناڵی کە باش نییە ما قەیدەش ناکا. جا دەڵێ بۆی ناڵ کرد و ئەویش مەجیدی بۆ دەرێنا و بۆی داویشت. حەیدەر خانی بە قامکی ئەوای لێ دەکرد مەجیدەکەی توڕای لەسەر نەدەما. لێکودەوە قەڵبە ناچێ. بە ئەندازەی خۆی زەرەر پێدا. جا دەڵێ کوتی حەیدەر خان بەربەرەکانیە دەگەڵ من دەکەی. با لەو سەری بێمەوە ئیمن و تو لێکی دەردەکەی. جا دەڵێ لاز ڕۆیی. حەیدەر خان سێ کوڕی بوو. شۆڕۆ بوو، داود بوو، خاوەن بوو. دەڵێ بە کوڕانی کو کوتی ڕۆڵە ئەوە گۆڵی دێڵە بە بایە کەسپی مەشتە کچ و دەزگایە ئەو واتە بە کاری مە نایە بامە بڕۆی. جا دەڵێ حەیدەر خان هاتە وڵاتی پشدەرێ. داود یە داود ئاوەدانی کردۆتەوە، شۆڕان شۆڕۆ ئاوەدانی کردۆتەوە، وەستا خاڵەش ئەگەر ئاسنگەرن پێیان دەڵێن وەستا خاڵە، ئەوی لە تایفەی خاڵندی کەوتوونەوە. دەڵێ گە سواری ئیلاسیش ڕۆینەوە، خەبەریان بە خانزادە خانی هەریری دا، کوتی لاس دێ بۆ کوێستانە نە بۆ گوڵان. خانزادە خانی هەریریش دەڵێ خێوەت و بارەگاکی پێدا هێنا و ها لەسەر ڕێ خێوەتی هەڵدا. کوتی ئەگە خەزاڵ لاس بێرە دابێ، بزانم لابدا بۆ کنە من و پەشیمانی دەکەمەوە لە خەزاڵێ. دەڵێ دەو دەمەیدا لاس زۆر ماندوو ناڕەحەت بوو، گەرما. دەڵێ چاوی بەو خێوەتەی کەوت. تیۆڵایی لادەدەم بۆ خێوەتەی ئیسراحەتێکی لەوێ دەکەم. دەڵێ دەو دەمەیدا بەدبەختی سواری شانی خانزادە خانێ بوو. دەڵێ هاتە دەرێ و تیۆڵایی وەچاکە بەندێکی بانگ کەمە لاسی بڕێک تاریفی خۆ بکەم و زەمبی خەزاڵەش بکەم. دەشکم لەبەر چاوی بکەوێ. بەڵێ جا دەڵێ خانزادە خان دەستی پێ کرد. ئەما خانزادە خان دەڵێ سەرم لێ ێشان دڵم لە ژانە. قایمەتی لە ژانە ژانە بانگ دەکاتە لاسە شۆڕی ماڵەکی دەڵێ ماڵت ببێ وێرانە بە تەنێت من ناوە لە وڵاتان ها بۆ کچە تیوێکی وەکو خەزاڵە شۆڕێ ملانە بیانە ڕۆژێکی لەگەڵە من لە گازری بوو ها لە پێی دابوو جووتێ کەوشی پانەکەی لەوی هەمەدانە لەبەری دابوو کراسێکی چیشینکەی لەوی قەرەچیانە بەسەری دادابوو چارۆکێکی ها چڵکنی لەوی کەتانە لەبەر چاوی من نەدەهات وەکوو قەرەواشانە. ئەمامی دەودەمەی داضڕ و یاقوت و لەعل و کەڵەمەرجانم لە نێو سینگ و مەمکی خۆ کردبوونەوە پەخش و پەرێشانە هەرچەند جاری کزێک با شەماڵی لێ دەدان. ها وەگەر جووتێکی زەمەمی دە باغەڵم نەکردبانەوە بە نێوانە وڵاتیان دەکردەوە خشت و وێرانە. ئەما ماڵ وێرانە تو نازانی دەچی بۆ وڵاتی کوێستانی عەزیمەت و گەورە و گرانە مامە ڕەشە کۆڵەی سەر تەلی دە باشی ها دەتکەن شڵاڵ و بێ گیانەوەرە ئەو شۆکانە لە نێو سینگ و مەمکی من ببەوە میوانە ها ئەما جووتێکم شەمامە ڕەنگین لە باغەڵێدا بۆ تو کردوونەوە پاوانەوە تا کڵەبامی سبحەینێ باڵا پێکدا دەدا و دەخوێنی ها لە نێو سینگ و مەمکی خۆت دەکەمەوە ها تەرخای. دەڵێ ڕکێفێکی لە گردەبۆریدا کوتی وەڵڵاهی چونکە کوتن مامەڕەش ئەتوو دەکوژێ و تاریفی خۆی کرد و زەمبی خەزاڵت کرد وەڵڵاهی قەرار بێ لانەدەم. دەڵێ لای نەدا زەحمەت بە خەسار دەرچوو. خانزادە خان دەڵێ لاز ڕکێفی لە گردەبۆری دا و لێیدا ڕۆیی. جا دەڵێ گەر ڕۆیە و کوێستانی ئەگەر وا بۆی دەچوو مامە ڕەشە کۆڵەی سەر سەری دە باشی چی سەری دای لە کندانش بوو لە جێیەکی بڵین کوتیەوە سوارێک هات دەڵێ تەریرێکی لەگەڵ بوو زۆر. سەعب تاقەت و ڕەشید. کوتی بڕۆ خوارێ ئەو سوارەی لە ژاوا بێنە. جا دەڵێ کابرا ڕۆیە خوارێ و بانگی لاسی کرد. کوتی وەی سوار. کوتی دەڵێی چی بابم؟ کوتی وەرە سەر سەردێ باشی بانگت دەکەم. جا دەڵێم کوتی من ڕێبوارم و بە پەلەم دەڕۆم سەر سەردێ باشی چ کاری بەمنە؟ کوتی وەرە سەگباب. دەڵێم کوتی جناوان مەدەوە دێم. دەڵێ ڕکێفێکی لە گردەبۆریدا هەڵی کردە کابرا دەڕۆ هاتە گوێی و بڵندی کرد دایتەکان گوێیەکی لە بن ڕوشەیە نادەرێ. دەڵێ بە قومکەڕم بانی پێدادا کوتی بڕۆ چت دیوە بۆ مامەڕ بۆ سەرسەری دەباشی بگێڕەوە. ئەوانیش ئەوە لەوێ چاویان لێ. مامەڕ بە تەریدانی کوت بەوی کوت بەوی کوت بڕۆنە خوارێ. دەڵێ کوتیا وەڵڵاهی ئەمە ئەوی ئەمە دین و دەگەڵ ئەو تەریدەی کرد وەڵای لە تاقەتی مەدا نیە. مامە ڕەش بۆ خۆ قەڵس بوو لە سەڕا بۆی هاتە خوارێ. ئەگە هاتە خوارێ بانگی لاسی کرد. ئای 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 ئەما کێ بوو لەبەر سەر سەری دەباشیە بانگ دەکا دەڵێ ئۆی سوارە سوارە کەی زوندیە بەشقێ خودای وە تو لە کوێ ڕادێی و ها بۆ کوێ دەچی ئەما پێم وایە هیچ مێشکت لە سەری دانیە کوڕە ماڵ وێرانە تو نیە بانگی مامە ڕەشی سەر سەری دەباشیت نەبیستیە ها ئەما نێوی خۆت بە من بڵێ بە دە دەستە من دانە کوژێی هەر بە بێ نێویە. ئەما لازەوەی دەبینە مامە ڕەشی سەرسەری دەباشیە دەڵەوە من لاسم لاسە شۆڕی ماڵەکیە کوڕی وەحمەد ئاغای شارەزووریە ها پێمەڕم بێکی هەر دە قەفیلەوی سەر بە نسیریە دەشانمدا کەوانێکی خاسەڕەن لەگەڵ 124 تیری سەر بە ژەهری ماری ئەما پێمە شیرێکی هە لاهوری لەوی کۆسە میسریە ئەما ماڵ وێرانە من هاتووم سوێندم خواردووە. هاوە گەر چل دەستە گوڵ ببەستم بە سمێڵی تو بۆ خەزاڵە شۆڕە مەلانە بیان بەرمەوە هار بە دیاری. دەڵێ گەر ئەوەی پێ کوت دەڵێ سەر تەریدە باشی هەڵی کردە لاس دەڵێ لاسیش خۆی لە گردە بۆری فڕێ دا و بەرۆشی بەرۆکی مامەڕەشی گرت دەڵێ مامەڕەشی بڵند کرد و لە عەرزی دا. هەڵی کێشا خەنجەرێ سەری ببڕێ دەڵێ کوتی جوان مەمکوژە ناڵی وڵاغێ کێشتە دی گوێ منی بکە و بمکە بە ئەڵقە بە گۆشی خۆت چەند وەختە قەتم پیاو ڕووت نەکردوون هەر چیە گاتەوە یەک کەس نەبووە دەست دەست بکاتەوە ئەلانیش ئەمە قەرارم کردووە هەر کەس پشتی من لە عەرزی بدا بەخۆ بۆ چل سەری دێوە مس خزمەتکاری ویم جا دەڵێ کوتی وەڵای ناشت کوژم و ناڵی وەڵاش وەڵاغیشت دە گوێی ناکەم جا دەڵێ هەستان تەریدە کوتیان عەجا بوونە خزم. دەڵێم بانگیان کردن تەریدە هاتنە خوارێ. مامە ڕەش دەستووری پێدان کچی هەر یەکەی دەسکەگوڵەکم لەو کوێستانانە دەوێ. دەڵێ هەر تەریدەی دەسکەگوڵێکیان هێنا، چرمووی لە سمێڵی مامەڕەشی کێشان و ئەو گوڵانەی پێ بەست. جا دەڵێ مامەڕەشی بە خۆ بە چل تەریدەیەوە هێنا. ئەگەر لەگەڵ خۆی هێنا بۆ نێو عێلی مەلا نەبی، دەنگی لاسی دەوڵاتیدا بڵاو بۆوە، کچان مامە ڕەشە کۆڵەی بە خۆ بە چل تەریدەیەوە یەخسیر کردوە لاسی باڵەکی بە خۆ هەر بە تەنێ نێوبانگی لاسی دەوڵاتیدا بڵاو بۆوە جا لە کن لاس لە کن خەزاڵێ مانەوە. وەختێکی گەر هاتن لە کن خەزاڵێ مانەوە. دەڵێ ئەز قەزا لاس سەری وە سەر ڕانی خەزاڵێ کردبوو و خەوی لێ کەوتبوو ئەو نوستبوو. دەڵێ لەشکری میر عەزیز و میر بداغ و ئەحمەداغای سوورچی و مەمەندی فەقێ وەیسی هاتن بێن بۆ سەر ماڵە مەلا نەبی. دەڵێ هاتن بۆ ما بێن بێن بۆ نێو عێلی خەبەریان پێدان کوتیان ئەگەر لاس لەوێ مامە ڕەشە کۆڵەی سەر تەریدە باشی بە خۆ بە چل تەریدانەوە هێناوە. دەڵێ نەیانوێرا بێن بۆ بۆ نێو عێلی دەڵێ مەڕ و گاڵان و ڕەوە و هەرچی بوو پێچ پێچانەوە و ڕۆین. دەڵێ ڕۆین وەختاکێ گەر ئەوان ڕۆین هاوار گەیە نێو عێلی. هاوار گەیە نێو عێلی کوتیان مەڕوماڵیان جا دەڵێن لەشکری ئی عێلی ئی خدری مەلا داودی و فەقێ برامی کوڕی مەلا نەبی ئەوان وەدوا کەوتن بۆ هاواری مامە ڕەشە کۆڵە بەخۆ بە چریدانەوە هاوا وەدوا کەوت لەبەر قلیوەی ژن و زاڵ و کوتی مانگای نەما کوتی بزنی نەما کوتی مەڕی نەما دەڵێن لاز وە خەبەر هاتیەوە چیە کوتی دەڵێن مەڕ و ماڵ و ڕەوە و شتی وان برد. دەڵێ خەزاڵە قەڵس بوو کوتیە تۆ منت هەڵنەستاندوە مەجبوری ئەوەی مەجبور دەوە بۆ ئابڕوی من بچێ. دەڵێ گردەبۆریان بۆ هێنا دەرێ، ئەو بە لایەکی دیکەدا وەدوا. ئەوان ڕاستەڕێ وەدوا هاوارێ کەوتن، ئەو دە پێش واندا پێشی بە لەشکری گرت. لاس گەیشتێ بە تەنێ. ئەگەر گەیشتێ، گەورەی ئەو عاشقانەش کێ بوو، مەمەندی فەقێ وەیسیان پێ دەگوت. بەڵێ جا دەڵێ گەیشتێ و لاس بانگی کردن. ئەمەڵان کێ بوون لەبەر لاسی ماڵەکیە دەڵێ سەرم لێ ئێشا دڵم لە گلیە بانگ دەکاتە میر عەزیز و میر بداغ و ئەحمەد ئاغای سوچی و مەمەندی فەقێ وەیسیە. ها دەڵێ ماڵ وێران عەیب بوو گەر هەڵدەگرن تاڵان و ماڵی مەزلوم و مسکێنان دەگەر بێ کارن هیچ تاوان و خەسایان نییە. ها دەبوو بێنە نێو عێلی مەلا نەبی و ماڵە مەلا نەبی تاڵان کەن و کوردەش بکوژن خەزاڵەش بەرن بە یەکجاریە. ها ئەلعانی لەو تاڵانەی بەجێ بێڵن ئەمما ئەوەندەی لەگەڵتە بەسەری تو ئەوەندە بەشی من نییە. هەمەڵان کێ بوو لەبەر مەمەندی فەقێ وەیسییە بانگی دەکردە لاسە شۆڕی باڵەکییە دێکوت ئەو سەفەرێ هەڵدەگرم تاڵان و ماڵی مسکێنان هەمەگەر هیچ خەتا و تاوانیان نییە ئەو جاریش دێمەوە تاڵان دەکەم ماڵە مەلانەبی و خەزاڵەش دەبم بە یەکجاریە. ئەوە مام لە کوشتنی توش خۆش بوومە تو ناکوژم وەختایەکی چووم ئەوە وڵاتی سوور چ زرار و ڕەم کوڕەبەن و مام ساڵیە. ها بە من دەڵێن دەڵێن عەیبم نەدەکرد لەسەر دوو چاوی خەزاڵت دەکوشە تیوێکی خوێڕلکەی باڵەکییە. ئەما لازەوەی دەبی لە مەمەندی فەقێ وەیسییە دەڵێ ماڵوێرانە من پێمە شیرێکی داهوری لەوی کۆسە میسرییە بەدەستمەوە هاڕمبێکی 18 قەفی لەوی سەر بە نسیرییە پێمە کەوانێکی خاسەڕەنگ لەگەڵ 124 تیری سەر بە ژەهری مارییە. ئەمما هەڵی دەکردە مەمەندی فەقێ وەیسی ئەوی هەڵدەگرت لە نێو خوانی زینی ئەمما ئەو ئەحمەد ئاغای سورچیشی دەکوشت بە شیریە میر عەزیزی دەکوشت میر بداخ هەڵدەهات دەیکوت چکارم بەو هەرا هۆریا ئەی نییە هەلاو دەڵێ سەرم لێ ئێشا دڵم لە تاوە قایمەتی لە تاوە تاوە هەرچەند جاری بە نێو لەشکری دادەهات هێگی دیان کورد ئەجەلی مەرجێ و هێندێک داوم کردەوە لێشاوە خودایە ئەو ڕۆکانە چییە و چ لەمە قەوماوە ئەمما دەودم ئەیدا لازە گەر ئاوڕی دەداوە دواوە ئەوە مامە ڕەشە کۆڵەی سەرسەری دەباشی لە پشتەوە ڕاوەستاوە. مامە ڕەش دەڵێ ئاغام سەرم لێ ئێشا دڵم لە غارە قایمەتی لە غارە غارە پێمە شیرێکی لاهوری لەوی جەوهەردارە پێمە ڕمبێکی هەردە قەفی هەلەوی 24ە بە مالە شانمدا کەوانێکی خاسە ڕەنگ لە 104 124 تیری سەر بە ژەهری مارە هەوەتوو لە سەرنووکی ڕکێفێ ڕاوەستا تاوەکوونێ هە نوێژی نیوەڕۆی ئەمما 270 سواری لە لەشکری میر عەزیز میر بداغ و ئەحمەد ئاغای سوچی مەمەدی فەقێ وەیسی هە بۆ من کەوە حەواڵە هەر بە ئەژمار. ئەگەر ئەو سەردار عێلە کوژران ئەو لەشکری دەگەڵ بوون پڕا گەندە بوون ئەوی کوژران و کوژان و ئەوی دیکەش ڕۆین دەڵێ مامە ڕەشیش دەنێویان کەوت ئەویش کوشتارێکی تەواوی کرد تازە لەشکری خدرۆکەی مەلا دادی و ئی فەقێ برامیش گەیشت نێوانی دە قاش و قڕوشی وەربوو. جانەوە تاڵان و ماڵیان گێڕاوە و هاتنەوە بۆ نێو عێلی. چەند ڕۆژێکانە گەر لەوێ مانەوە، جا دەڵێ لە پاشان لاس بە خەزاڵەی کوت، کوتی ئەو جارە من ئیجازەم بدە دەچمەوە بۆ وڵاتی باڵەکان. ئەوە پایزە و ماڵ دەچنەوە دە خانوان و ماڵ دەچنەوە دە دەشت گەرمێنێ. بەڵێ جا دەڵێ ماڵ چوونەوە خوارێ و لاسیش هاتەوە وڵاتی باڵەکان. ئەگە هاتە وڵاتی باڵەکان هەتاوەکوونێ بەهارێ. ئەگەر مەمەندی فەقێ وەیسی کوژرا کوڕێکی بۆ ئاڵی مەمەندیان پێ دەکوت لە خوێننێ بوو. دەڵێ ئاڵی مەمەند هاتەوە. ئەگەر هاتەوە خەبەری بابی زانی کوژراوە. هەر لە پایزە ڕا هەتا بەهارێ تەهیەی لەشکری گرت و لەشکری ساز کرد. دەڵێ بەهارێ ئەوەڵ هەوار ماڵە ملانەبی باریان کرد ماڵە خەزاڵێ باریان کرد هاتن لە دەرەیەکی لە جێیەکی هەڵیان دا. دەڵێ ئاڵی مەمەندیش لەشکرێکی برد و دەورەی عێلی مەلانەبی گرت. نەیەشتی کەس بێتە دەرێ نەیەستی کەس بچێ ژوورێ. خەبەریان بۆ مەلانەبی برد وتیان لەشکرێک دەورەی عێلی گرتووە نازانین کێیە. جا دەڵێ کوتی بزانن چی لەوێ و چ کەسەیە. بەڵێ کوتیانەوە ئاڵی مەمەندە هاتووە. یان خوێنی بابی یان شەڕ. دەڵێ مەلا نەبی کوتی ئەمە شەڕن پێ ناکرێ. ئەو کابرا سەری مێ بە هەنگوین کرد و مێشی تێ بەرداین و بە خۆی لێی دا ڕۆیی بە لاسێ کوت. ئەلعانیش خوێنی بابی چی دەوێ هەتا بیدەمێ. کوتی خوێنی بابم ئەگە بمداتێ خەزاڵم دەوێ ئەگەر نەمداتێ حازر بێ بۆ شەڕت. بەغدا دەڵێ کوتی هێنایان بە خدری مەلا داودیان خەزاڵ تەڵاق دا و هێنان دام بە ئاڵی مەمەند. جا ئاڵی مەمەند کوتی وەڵایی هەتا ئەستا ناخۆشی بووە ئەوجار بۆتە خۆشی هەر لێرە دەیگوێزمەوە. خەزاڵیش ئەوە ڕووی خۆ دەڕنێ و خەریکە خۆ هیلاک کا خۆ بکوژێ. بەغدا دەڵێ ئاڵی مەمەند لە عەشیرەتان و لە سەردار عێلان و لە عالەمێ گێڕاوە و لەوێ تەدارەکی گرت و دەستیان بە بەزم و ڕەزم و داوەتێ کرد. خەزاڵیش ئەوە خەریکە قاسیدێکی ببینێتەوە و کاغەزێکی بۆ لاسی بەڕێ بکا. دەڵێ کابرایەکی دێوە گورج و گۆڵ کاغەزێکی بۆ نووسی و دا دەستی کوتی ئەو کاغەزەم بۆ بەرە بۆ وڵاتی باوەکەم. دەڵێ لاسی لە وڵاتی باوەکە شەوێ خەونێکی دی. دە خەوێدا سێڵاوێک هات لە مەڕی مەلا نەبیدا لە نێو ئەو مەڕە شەکێکی هەڵگرتووی دی هەم بە سڵامەت دەرچوو. دەڵێ کە هەستا لە خەوێ کوتی مامە ڕەش ئەمن ئەوشۆ خەونێکی وام دیوە هەستن ساز بن و با بڕۆین. جا دەڵێ بە خۆی و بە مامە ڕەش و بە چلتەریدانەوە سوار بوون و هاتن. دە نیوەی ڕێدا گەیشتنە قاسیدی. ئەگە گەینە قاسیدی کاغەزی وێدا تەماشای کاغەزەی کرد کاغەزی خوێندەوە ئەو جارەوە نێدیشی تین تێ کرد. ئەگەر هات ئەوە داوەت دەگەڕێ چاوەش و شار قامان دەڵێن مەکە خوڵا بزانێ. دەڵێن لاز لە گردەبۆری دابەزی تەریدان گردەبۆریان بۆ گرت. لاز کوتی ئەمنەوە دەچم دە داوەتێوە. لاز چوو لە لای سەرچۆپیەوە چوو دە دەستی سەرچۆپیەوە و دەستی بە هەڵپەڕینێ کرد. کوتی ئەو داوەتە بۆ من دەبێ. مامە ڕەشیش لە نێوەڕاستی داوەتێ ڕم چەقاند. ڕمبی چەقاند و ڕاوەستا. جا خەبەریان بۆ خەزاڵە بدەوێ گەر لاسیان دەناسی. کوتیان مزگێنیت لێ بێ ئەگەر خەزاڵ لاسە. دەڵێ ناردی کوتی مەعلوومی بکەن. دەڵێ کە هاتنەوە پێیان کو کوتیان بەڵێ لاس هاتووە ئەوەدە داوەتێدایە. دەڵێ خەزاڵیش خۆی ڕازاندەوە و لیباسی دەبەر کرد و ڕۆی دە داوەتێوە چوو دە دەستی لاسیەوە. ئەویش دەستی بە هەڵپەڕینێ کردە دەستی ویدا. هەرچیەکە پووڵی وێ دەدا و چاوەشی. چاوەشێک بە خۆی دەیناڵاند دەیکوت شاباش بە نێوی ئاڵی مەمەندی. ئەو شابەشە هەموو بە نێوی وی بوو. دەڵێ لاس بانگی کابرای چاوەشی کرد کوتی هاوەرە. مستێکی باجاغڵی دەستی کرد کوتی بڵێ شاباش بە نێوی لاسەشۆڕی باوەکی. دەڵێ کابرای چاوەشیش چوزانێ گەر ئەوە کێوی ئەکێ نیە. یەک بە خۆی نەڕاندی وتی شاباش بە نێوی لاسە شۆڕی باڵەکی. پیاوی ئاڵی مەمەندی یەکێکە شەقێکی لە چاوەشی هەڵدا کوتی سەگباب بە خۆت و بە گۆڕی بابی خۆت و لاسە شۆڕیەوە. کوڕە کوتی بە خۆت سەگبابە من چوزانم هەرچی پووڵم داتێ بە نێوی وی بانگ دەکەم من چوزانم کێیە. دەڵێ گەر تەماشایان کرد ئەوە لاس دە داوە تێدایە و خەزاڵی دە دەستی دا و خەبەریان بۆ ئاڵی مەمەندی برد. ئاڵی مەمەند دەست بەجێ زرێ و کڵاو زرێی تەڵەب کردن و خۆ لیباسی عەڕبەی پۆشی و ئەسپیان بۆ هێنا دەرێ سوار بوو دەنگی لەشکری دا. لاسیش بە خەزاڵەی کوت کوتی ئەتوو دەستی داوەتێ بەر مەدە ئەمنەوە دەچمە دەرێ. دەڵێ لاسیش چوە دەرێ سواری گردەبۆری بوو ئاڵی مەمەندیشی بۆ هات. دەڵێ گەر بۆی هات لاس بانگی کرد. کێ بوو لە بەر لاسی باڵەکییە دەڵێ سەرم لێ ئێشا دڵم لە گلیە بانگ دەکاتە ئاڵی مەمەندی دەڵێ ماڵ وێرانە ماڵەکانێ مەردێ بۆ تو ئەگەر بکوژینەوان مسکێن و بێچارە و ڕەعێتانی تاوانیان نییە هەوەرە ئەمن و تو فڕێ دەدەین زرێ و کڵاو زرێیان لە نێو گەڕی داوە تێدەستی چەپە دەدەین بە یەکتری و بەدەستی ڕاستە لێک دەدەین بە خەنجەری دەستک نێرۆیی یا غیرەت ئەو غیرەتەیە لە نێو گڕی داوە تێدا ئەو ئەگەر خەزاڵی لەمە بڕوانێ بە دوو چاوی ڕەش بەنگیە هەرچی کوژرا ما بمرێ لە دنیایە و بەڕا بمرێ هەرچی ما خەزاڵ بە یەکجاری هاریوی. ئەمە لا دەڵێ ئەرێ ئەماڵی مەمە سەرم لێ ئێشا دڵم لە ناڵە قایمەتی لە ناڵە ناڵە دڵم دەناڵێ. ئەما مەر ئەو مەردەیە ئەگەر زرێ و کڵاو زرێ ئەن لە خۆ فڕێ بدا و لە نێو گەڕی داوەتێ هە قۆڵی ڕەسەی هەڵماڵە دەستی چەپە دەدەین بە یەکتری و بە دەستی ڕاستە لێک دەدەین هە بە خەنجەری لێرۆیی تۆغاکەی لەبەر چاوی یای خەزای. بەڵێ زادەڵ ئەگەر ئەوەی پێ کوت پێی عەیب بوو لە نێو عەشیرەت و سەردار عێلان ئەگەر ئەوەی دەگەڵەکە دەڵێ زرێ و کڵاو زرێی لە خۆ فڕێدا و لە نێو گەڕی داوەتێ دەستی چەپیان دا بە یەکتری و بە دەستی ڕاستە وەرگەڕانە یەکتری بە خەنجەران. هەرچی ئاڵی مەمەند بوو نەکردوو بوو هەر لە ڕاستێ ڕا 12 خەنجەری داهێناونە لاسی. هەرچی لاسیش بوو یەک خەنجەری لە چەپێ ڕا داهێنایە بۆ ڕاستەی جەرگ و دڵی بە مەیدانێ وەرکرد. دەڵێ ئاڵی مەمەند کەوت و لاسیش برینی خەریک بوون سار بنەوە خەریکی ئەوەی بوو گەر بکەوێ. دەڵێ تەریدان ڕۆی هاتنێ و لاسیان هەڵگرت بۆ خێوەتی خەزاڵێ. دەڵێم مامە ڕەشەی سەر تەریدە باشیش بە خۆ بە تەریدانەوە دەنێو لەشکری ئاڵی مەمەندی کەوت. جا دەڵێ وی کوژرا کوژرا دەنا بە پێی وڵاغی خۆی گە بە حاڵ و باڵ لە دەستیان دەردەچوو نەجاتی دەبوو. دەڵێ شەڕ و هەرا لە گۆڕەدا نەما. ئەگە گەورەیان کوژرا ئەوی دی هەموو بڵاوەی کرد و پەڕاگەندە بوو. ئەوێ گەر لێی گێڕنرابۆوە بۆ سەر داوەتێ ئەوانە خوڵا خوڵایان بوو زوو خۆ نەجات دەن. بەڵێ جا دەڵێ خەزاڵ ناردی بێر و بەوێدا دکتۆرانی بۆ بێنێ. دەڵێ یەکی دێنا ئەلەو ڕۆڕا پێی دەرمان دەکرد هەتا سبحەینێ. سبحەینێ دەیکوتە تو نازانی. هەقێکی دەدایە و ئەوی بەڕێ دەکرد، یەکی دیکەی دێنا بەوی دەرمان دەکرد دەیکوت نەوەکوو فێڵەی لێ بکەن. دەڵێ 40 شەوی لاسی دەرمان کرد. بەو 40 شەوەی لاس وەخۆ کەوتەوە. جا دەڵێ کوتی گردە بۆرم بۆ بێن بزانم سواریم پێ دەکرێ. دەڵێ گردە بۆریان بۆ هێنا سوار بوو، برینی چاپ بوونەوە زەریف هاتبۆوە سەرەخۆ. جا دەڵێ چووە پێش مەلا نەبی کوتی یان شەڕ دەگەڵم نیشت یان بێنە خەزاڵم لێ مارە کە. دەڵێ ئەوجار هێنای مەلا نەبی خەزاڵی لە لاسی مارە کرد. ئەستێ مەلا داودیشیان بە فەقێ برامی تەڵاق دا ئەویشی لە مامەڕەشی مارە کرد. 12 ساڵانیش بە ساغی لە کن بوو. دوو کوڕی لە خەزاڵێ بوو. یەکیان نێوی خدر ئاغا بوو یەکیان نێوی ئەحمەد ئاغا بوو بە نێو بابی کرد. ئەگەر بۆ خۆی دەچۆوە واتی باڵەکان مامەڕەشی لە نێو عێلی مەلا نەبی بەجێ دەهێشت. ئەگەر ئەوی دەناردەوە بۆ خۆی لە نێو عێلی دەماوە. دەڵێن جارێ ڕۆژێکی پاش حەوت ساڵان چەتە هاتن گاڕانیان لە بەندەنێ هەڵگرت. ئەگەر گاڕانیان برد لاسیش سەری لە سەر ڕانی خەزاڵێ بوو خەوی لێ کەوت. دەڵێن پیرەژنان کردیانە قریوە و کوتی مانگای نەما و کوتی بزنی نەما. دەڵێن خەزاڵیش دەیکوت لە باتی مانگایەکی دوو مانگاو دەدەمێ هەر بەو شەرتەی لاس و خەبەر نەیەوە دوا و هاوارەی نەکەوێ و نەوەکوو ئاسیبێکی پێ بگا. دەڵێن لاس و خەبەر هات. کوتی ئەوە چییە؟ کوتی دەڵێن گاڕانیان بردووە. مستێکی لە دمی خەزاڵە دا کوتێ تۆ منت هەڵنەستاندووە کرتە جارێ جارێ گۆری. زاری پڕ بوو لە خوێن. دەڵێ خەزاڵ کوتی بڕۆ یا خوڵا بە تیری چڵکنیەوە بی. دەڵێ لا سواری گردە بۆری و ڕۆیی. دەڵێ گەر ڕۆیی تاڵان و ماڵەکەی گێڕاوە. یەکی کابرایەکی بۆرەکە لە بن گوێ نییە تیرێکی هاویشتێ لە ڕانی لاسی دا. لاسیش هەڵی کردێ ڕمبێکی دەوی کوتا و کابرای بە سەری ڕمبیەوە کرد. کوتی وەڵا ئەو تیرەی دەرناهێنمەوە چونکە بۆ خۆی دوعای لێ کردم. کوتی بە تیری چڵکنیەوە بی هەتا بە دەستی خۆی دەری نێنێتەوە خەزاڵ. هەتا چۆوە زەهرەکە ئەو تیرە بە زەهری ماری ئاو درابوو دە بەدەنی گەڕا لێی بوو بە تیراوێ. حەوت ساڵانی بە تیراوێداری ما. پاش حەوت ساڵەی لاس لە وڵاتی باڵەکان مرد. خەزاڵیش دواوی 12 ساڵان ما حوکماتی وڵاتی باڵەکانی کرد. مامە ڕەشیش وڵاتی بناری باڵەکان، ئێنێ و خۆشکان و بندایزان و مەران و ئەو پێنج شەش دێیە لاس دانی بە مامە ڕەشی. حەساری مامە ڕەشی ئەلعانیش بە کێوی گەڵاڵێوە ئەگەر ماوە حەساری مامە ڕەشی مامە ڕەش ڕاوی لێ کردووە. ئێستاش نیوی هەر ماوە و نیشانگەشی هەر دیارییە. تایفەی مامە ڕەشی لەو جیانەن، ئاغانی وڵاتی باڵەکانیش لە تایفەی لاسی کەوتوونەوە. ئەوەش لاس و خەزاڵ بە سڵامەتیە ئەو برادەر و خۆشەویستانە و وەستا ئەحمەدی نزار و کا عەلی عەوڵا سەربەخۆی ئەگە بەنێوبانگە و برادەری قەدیم بووە ئەوە ئەرزم کردن بۆ خۆش و دەزانن بۆ خۆش و دەزانن ئەگەر برا لە عمرێکم ڕا بە بێدەنگیشم نایە و ئەما مەجبوری کردم وەستا ئەحمەد ئەوە. عەرزم کردن.